بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بەڕێزان خۆشەویستان، سڵاوی خواتان لێ بێت. هیوادارم هەموو کاتێک لە بەخۆشی و بەختەوەریا بن. لە ئێستا و لە داهاتوو خێزانێکی بەختەوەتان هەبێ. خۆشحاڵین کە لە ئەم وێبیناری ئەم شەودا کە باسی بابەتی خێزانێکی بەختەوەرتان بۆکەین، ئەو بنەمایانە چین، ئەو ڕێگانە چین کە ئێمە توانین ژیانی خۆمان بەختەوەرتر و خۆشتر بکەین. ئازیزان خۆشەویستان، ئاگادار و ئاشکرایە لای هەمووان کە خێزان دامەزراوەیەکی گرنگە، گرنگترین دامەزراوەیە لە کۆمەڵگەیە کە هەر لە سەرەتای دروستبوونی ئادەمیزادەوە تا ئێستا هەیبووە. هەر کاتێک ماندوو بوو بێ، حەزی کردووە، هەستی کردووە کە شوێنێکی هەیە کە پێوتێ خێزان، شوێنی ڕازەکانیتی، شوێنی حەوانەوەی جەستەیی و دەروونی و لاشەییەتی. لەبەرئەوە زۆر هەوڵیان داوە هەر لە سەرەتاوە هەموو کەسێک هەوڵەدەن کە ینی شتێکی فطریە لە مرۆڤا کە دەیەوێت خێزان و پاشانیش دەیەوێت ئەوەی کە ئێستا بەرچاو ئەکرێت دیاردەیە کە لە سەرانسەری جیهانە هەڕەشە لە بەختەوەری خێزانەکات، بە واتایەکی تر یان هەڵوەشانێکی ئاشکرا هەیە کە هەر خێزانەکە بە تەواوەتی لێک جیابێتەوە، یا ئەوەتا جۆرێکی تر لە هەڵوەشانی خێزانی هەیە کە پێوترێت جیابوونەوەی ناوخۆیی یا جیابوونەوەی بێدەنگ، کە ئەمە لە ناو خێزانەکە هەڵوەشاون بەڵام لە یەک ماڵدا ئەژین. بۆ ئەم حاڵەتە، بۆ ئەم بابەتە دەمانەوێت کە لەم شەوە تیشک بخەینە سەر لە ڕێی ئەم وێبینارەوە بتوانین کە ئەو تایبەتمەندیانە باس بکەین کە دەبێتە هۆی ئەوەی کە خێزانی بەختەوە دروست بکەین. بە ئەرک نەبێت هەموو بەشداربووانی بەڕێز، ئەمە کەیسێکە لە بەردەستمانایە. کەسێک هاتووە بۆ لامان دەڵێت ئافرەتێکە ماوەی سێ ساڵە هاوسەرگیری کردووە، هەر لە سەرەتایەوە ژیانیان ناخۆ زۆر خۆش بووە و بێ کێشە بوون. هەموو بەشداربووان عەزێت نەبێ لەگەڵما گوێبیستی بن و دوایش خۆیان لەسەر سلایدەکە دەتوانن بیخوێنەوە، بە دێڕێک پێمان بڵێن هۆکاری ئەم کێشەیە چییە؟ کێشەکە وا ئەڵێ، دەڵێ ئافرەتێکە سێ ساڵە هاوسەرگیریم کردووە، هەر لە سەرەتاوە ژیانمان زۆر خۆش و بێ کێشە بوو، بەڵام دوای دوو ساڵ ساڵ و نیوێک خوا منداڵێکی پێ داین، دوای ئەوە ژیانمان تێکچوو، هاوسەرم زۆربەی کاتەکانی لە دەرەوە بەسەرە بردوو، بەو هۆیەوە خەسووم کە لە قاتی خوارەوەیە دەستی کرد بە خۆهەڵقورتاندن لە ژیانمان و کێشەکانمان زیادی کرد. لە سەرەتادا چوار جار هاتنە داوام باسی کاتی داواکردنەکە، بەڵام باوکم بە هەزار حەڵ هەتا ڕازی بوو. لەبەر چی؟ بەرەوەی ئاستی دارایی و پێگەی کۆمەڵایەتیان زۆر جیاواز بوو. ماڵی کچەکە دەوڵەمەندتر بوو و پێگەی کۆمەڵایەتیان بەرزتر بوو. کەچی ئێستا بەو حاڵەشەوە ئەویان لەبەر چاو نەما و تەواو ناخۆشیان کردووە. ئەم ئافرەتە هاتووە بۆ لای ئێمە پێمان ئەڵێت، ئەڵێ هاوکاریم بکەن چی بکەم بۆ ئەوەی ژیانم لێ تێک نەچێت. بەڕای ئێوە عەزێت نەبێ هەموو بەشداربووان لە چاتەکەیا پێمان بڵێن هۆکاری ئەم کێشەیە چییە بە ئەرک نەبێ بفەرموون. با بزانین وەڵامی بەشداربووەکان وەربگرین. بزانین جیاوازی کۆمەڵایەتی، بەڵێ زۆر باشە پێشوخان ئەڵێ جیاوازی کۆمەڵایەتی یەکێک تر لە هۆکارەکە تەداخلکردنە، بەڵێ خەسوەکە ناهاوکوفی پیاوەکەی هاوشانی یەک نەبوون، جیاوازیان هەبوو. ئا کاراکتەری سێهەم هاتە ناو کێشەکەوە کە خەسوویەتی، ساربوونەوە لە دوای مناڵبوون. هەندێک لە هاوسەران وا باسەکەن یانی سفەتی دەستگیرانی خۆشیەکەی بەسەر چوو، لەبەرئەوەی کە لە قاتی سەرەوەیە، یانی خاوەن ماڵێکی جیاوازی نییە. هۆکاری لێک تێنەگەیشتن و قبوڵ نەکردنی یەکتری، بوونی کێشە هەر لە سەرەتاوە، ئاخر لێرە باسەکە ئەڵێ تا ساڵ و نیوێک کێشەمان نەبوو، دوایی وردە وردە ژیانیان ناخۆش بوو. دیاری نەکردنی سنووری خێزان و تەداخولکردنی دەوروبەر، بەڵێ ئەوە یەکێکە لە کێشە گەورەکان کە ئێستا لە زۆرێک لە دادگاکانە هەیە. دڵنیایی بۆتەوە لەوەی کە بەدەستی هێناوە، دڵنیا بوو کە لەوەی کە بەدەستی هێناوە ئیتر بێ منەت بووە. نەبوونی ماڵی جیا یەکەم هۆکارەوەی کە هەر لە سەرەتاوە ئاستیان جیاواز بووە، پیاوەکە زیاتر کاری کردووە و کاتی بۆ هاوسەرەکەی دانەناوە، ژنەکە هەر لەبەر ئەوە لە ئەوەی لە دڵ بووە کە لە ئاستی پیاوەکە بەرزترە و لێ نەبردن. چارەسەر نەکردنی کێشەکان وردە وردە تا گەورە بووە، لێک تێنەگەیشتن و گونجان وەکو خودی هۆکاری کێشە کەم لە هۆکاری کێشەکان دیاری نەکردو دواتر چارەسەری کێشیان نەکردووە هەر بەڵێ کەمبوونەوەی خۆشەویستی نێوانیان زۆر جوانە گرنگی نەدان بە یەکتری بەڵێ زۆر باشە ئەمە لەو کێشانە بوو کە باسمان کرد ئێستا ئێمە ئەمانەوێ بزانین ئێمە لە ئازیزان و خۆشەویستان سپاسان دەکەم چاتەکانمان وەرگرت بۆی ئینجا قسەی لەسەر بکەین زۆر باش پێویستە ئاستی دارایی خوێندنی خوێندن و ئاستی کۆمەڵایەتی تەمەن لە بەرچاوێک بێت خەمۆکی لە دوای منداڵ بوون بەڵێ ئەوەش بەشداری کەسی سێهەم زۆر باشە زۆر باش ئازان و خۆشەویستان ئێمە لە بواری خێزانیە زۆر مەبەستمانە هەمومان کە بزانین ئەو شتانە چین کە ژیانمان خۆش ئەکات و ئەو شتانە چین کە ژیانمان تێگەدات یەکێک لەو شتانە کە ژیانمان تێک ئەدات بریتە لە تێنەگەیشتن لە یان نەبوونی کارامی خێزانیە یعنی هاوسەران بە چیا بزانن کە ئەوان دەتوانن ژیانێکی خۆشیان هەبێت پێش هەموو شتێک بۆ وەڵامی ئەم پرسیارە ئازان و خۆشەویستان دەمەوێت ئەوە بزانین کە نمونەیەک بێنینەوە لەسەر دامەزراوە کۆمەڵایەتیەکان ئەگەر بە ئەرک نەبێ هەموو دامەزراوە کۆمەڵایەتیەکان کە لە کۆمەڵگادا هەن هەمویان لەسەر بنەمای ئەرک و ماف پێک هاتووە حقوق و واجبات تەنها ئەوەی کە هەیە تاکە دامەزراوەیەکە لەناو هەموو دامەزراوە کۆمەڵاتیەکانە کە یاسا و دەستور حکومی ناکات هەیە یاسا و دەستور هەیە بەس ئەوەی کە حکومیە کا شتێکی جیاوازە لە هەمویان کە پێوترێت خۆشەویستی ئەو بنەمایەیە کە خێزانی لەسەر دامەزرێت کاتێک خۆشەویستی هەبوو کارەکان بەرەو باشیە ڕۆ کاتێک نەما بە دڵنیایی هەموو شتێک بەرەو تێکچوون دەچێت. ئەم حاڵەتە ئەمانەوێت پێش ئەوەی کە لەسەر خۆشەویستی بدوێین و زیاد بچین و هەتا لە کەیسەکەی پێشووشمان تێبگەین، پێویستمان بەوە هەیە وەڵامەکان هەڵگرین هەتا نیو سەعاتێکی تر بۆ ئەوەی بنەماکانی خێزانی بەختەوەر وەربگرین، پاشان دوایی دێین و سەر کەیسەکە بۆمان دەرەکەوێت کە هۆکاری کێشە سەرەکیەکە چییە. لەبەرچی؟ لەبەرئەوەی لەناو کێشە خێزانیەکانا هەندێک بابەت هەیە بیانووە، شتێکی تر هەیە ناوخۆییە واتە ئەسڵ هەیە و فەرع هەیە شتی سەرەکی هەیە و شتی لاوەکی هەیە بەداخەوە ئەمەی کە ئێستا لە ناو کەیسەکەیان نووسراوە ئەگەر بڵێم لەسەرەوە تا خوارەوە لە سەتا نەوەتی کە خەڵکیش بەو شێوازە باسی ئەکات ئاستی کۆمەڵایەتی و هاوکۆفی و تەداخولی کەسی سێ هەموو کات پێنەدان و ئەمانە ئەمە بیانوەکانی دەرەوەن ڕووکەشەکان کێشەن بە دڵنیایی کێشەن و لە مەحکەمەکانیشا زۆر باسیان کرد بەڵام ئەو کێشانە ئەو ینی کێشەیەکی ڕووکەشن پێشتر لە ناخیانە شتێکی تر هەیە کە وای کردووە بۆتە هۆی ئەوەی کە کێشە ڕووکەشیەکان سەر هەڵبدات هەندێک جار هاوسەران خۆشیان نازانن کە بۆچی ئەمەیان سەری هەڵداوە ئازیزان لە وڵاتی مالیزیا لە ساڵی 2001 دکتۆر مەهاتیر محەممەد کاتی هاتە سەر حکوم کێشێکی گەوریان توش بووە لە بواری خێزانە بینیان ڕێژەی هەڵوەشانی خێزان لە سەتا 37 و بەردەوامیش لە بەرزبوونەوەی ئەو ڕێژە هات پلانێکی دانا لەگەڵ کۆمەڵێک لە پسپۆرانە بۆ ماوەی پێ ساڵ ئیشیان لەسەر کرد لە ساڵی 2001 تا 2006 پلانەکان بریتی بوو لەمە کە هەر کەسێک ئەچنە لای حاکم بۆ ئەوەی عقلی زەواجیان بۆ بنووسێت پێویستەکە مۆڵەتی هاوسەرگیریان هەبێت هەروەکو چۆن مۆڵەتی شۆفێری هەیە مۆڵەتی هاوسەرگیریان دانا مۆڵەتی هاوسەرگیری بریتی بوو لەوەی کە پێویست دەکات دوای ئەوەی کە ناوی خۆیان تۆمارەکەن چن بۆ ماوەی یەک مانگ ڕاهێنان وەربگرن نەک لەسەر بواری یاسایی کە ئەرک و مافی ژنەکە چییە و ئەرک و مافی پیاوەکە چییە نەک لەسەر داب و نەریت نەک لەسەر یاساکان چونکە ڕاستیەکەی ئەوەی کە خێزان دروست دەکات بریتییە لە خۆشەویستی فێری کارامەیی دروستکردنی خۆشەویستی ببن بە بین یەکتریان بۆی بتوانن ژیانیان بەردەوام بێت طبعا دوای ئەوەی کە مانگێک ڕاهێنان وەرەگرن کارامەییەکانی ژیان وەرەگرن مۆڵەتیان پێ دێ و کاتە دەتوانن ئەڵێ کاتێ دێن بەردەمی قازیە لە مۆڵەتی هاوسەرگیریت هەیە بۆ ئەتوانی کە دروستکەیت بەڵێ مۆڵەتت هەیە بەڵێ مۆڵەتم هەیە کەواتە تۆ توانی هاوسەرگیری بکەیت و خێزان پێک بێنیت بۆچی چونکە خێزان ئێمە. یعنی لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیلێکە پێویستە کات یعنی ماوەیەکی زۆر پراکتیک وەرگین و تیۆری وەرگین و ئەنجام مۆڵەت دەرهێنین. بۆچی؟ چونکە لەبەرەوەی لێخوڕینی سیارە ئۆتۆمبیل تەنها پێویست نی بە ژیانی خۆتەوە، ژیانی خەڵکی خەیتە مەترسیەوە. بەڵام لەو خەتەرتر ئەوەیە کە هاوسەرگیری کردن بە بێ مۆڵەت، بە بێ لێزانین، بە بێ کارامی، بە بێ شارەزایی، هەر ئەوە نیە ژیانی هەردوو هاوسەرەکە تێدەدا، ژیانی مناڵە و مناڵ و پەروەردەکانیشیان دەخاتە خەتەر و جیلێک دەخاتە خەتەرەوە. ئێگەر هەمووی هەڵوەشێ و پەروەردەی جیلێک بە لاڕێدا بڕوا، ئەو کاتە کارەساتێکی گەورەی کۆمەڵایەتی ڕووەدا. بۆ ئەم حاڵەتە هاتن ئەم کارە ئیشیان لەسەری کرد بۆی کە بزانن ئایا پرۆژەکەیان سەرکەوتووە یان نا. لە ساڵی 2006 جارێکی تر ڕاپرسییەکیان کردە و ئەنجامی ئاماری مەحکەمەکانیان وەرگرت، بینیان لە ماوەی پێنج ساڵە ڕێژەی هەڵوەشانی خێزان لە سەتا 37ەوە دابەزیوە بۆ خوار لە سەتا پێنج. کەواتە لە دیاردەیەکی زەق و گەورەی کۆمەڵگاوە بۆتە ئەوەی کە ئێستا بۆتە حاڵەت و لە دیاردە هاتۆتە خوار و چارەسەری و کێشەیان کرد و خێزانی مالیزیان بۆ ئەو ماوەیە پاراست لەو حاڵەتەوە تا ئێستاش بەردەوامە. هۆکارەکە چییە ئازیزان و خۆشەویستان؟ ئێمە لە ماڵەکانی خۆمانە کاتێ مناڵ پەروەردە ئەکەین، کە پەروەردەیان ئەکەین دایک هەیە باوک هەیە، پارەیان بۆ پەیا ئەکات، لایەنی تەندروستیان سەرپەرشتی ئەکات، لایەنی دەروونیان مراعات ئەکات، لایەنی زانستیان ئەیان خاتە قوتابخانەی باش و پارەی باشیان بۆ ئەدات، زۆر شتیان فێرەکات. بەڵام ئەوەی کە فێریان ناکات لە ئێستادا یان بە لایەنێکی زۆرەوە با بڵێین بە شێوەیەکی باش پەروەردەی ناکەن، ئەوەیە ئەم کەسە ئەم کوڕ و کچە ئامادە نابن بۆ ئەوەی کە ببنە دوو هاوسەری باش و پاشانیش دوو دایک و باوکی باش. بەڵکو بەخێویان ئەکەن بەن بە بیانووی چی؟ بە بیانووی ئەوەی دەڵێن ئێمە کاتی خۆی ئەو ناسەمان پێ نەدراوە، شتەکانمان بۆ دابین نەکراوە، وەکو پێویست نەمانتوانیوە خۆشی لە ژیان وەرگرین، چێژ و تامی ژیانمان نەکردووە، هەر بە قەیران و ئازار و ناڕەحەتیاتی پێویست بێت. کەواتە ئێمە ناهێڵین مناڵەکانمان بەو ڕێگایە بڕۆنەوە، ئێمە هەموو شتێکیان بۆ دابین ئەکەین. بەڵام ئەوەی کە جیاوازە ئێمە لە قۆناغی ئەوەی کە کوڕ و کچ لە ماڵی دایک و باوکێتی بەرپرسیارێتیان لەسەر شان نییە، هەموو بەرپرسیارێتە ئەساسیەکە لەسەر شانی دایک و باوکە و کاتێک ئاساییە درەنگ لە خەو هەستن یان بۆ نمونە هەتا عەسر هەڵنەستن لە خەو، یان پێویستیان بەوە هەیە لە ئێستا داوای مۆبایلێک بکەن، باوک و دایکە مۆبایلێکی سادەیان پێ بای 100 دلار 200 دلار، بەڵام ئەوان پێویستەکە ئایفۆنێکی 14 بکڕن، بۆشیان ئەکڕێ و بۆشیان ئەچێتە سەر. یان کوڕێک ئامادەیە بۆ نمونە یعنی بچێتە خواردنگەیەک لە بۆ ژەمێ خواردن 40 هەزار 50 هەزار دینار بدا بە خواردنێک کە لەگەڵ ئەوەی هیچ داهاتێکیشی نییە. یان ئامادەیە بۆ نمونە تووڕە ئەبێت، بیانوو ئەگرێت، بەس دایک و باوکن، دایک و باوک لێی قبوڵەکەن. بەڵام بەم حاڵەتەوە بەم نازومەکرەوە گەر ئەم کوڕە چوونەتە ماڵی خۆیان، ئێ ئەم کوڕە دوو کەسی نازدار لە دوو ماڵی نازدارەوە هاتوون، ئێ ئەمە ژیان هەر هەمووی هەنگوین نییە، هەمووی هەر مانگی هەنگوینی نییە، دوای مانگی هەنگوینی بەرپرسیاریتییە، کێشەیە، نەخۆشییە، مردنە، پارە پەیاکردنە، قەرزارییە، میوانە، بەرپرسیاریتی کۆمەڵایەتییە، بەرپرسیاریتی دەروونییە، هەموو ئەم شتانە دێتە پێشەوە. ئەو کەسانی کە ئەڕواننە بە تایبەتی گەنجەکان ئەڕواننە هاوسەرگیری تەنها لایەنە خۆشەکە و جوانەکانی ئەبینن، بەس کاتێ دێتە سەر لایەنە بەرپرسیارێتەکەی ئەبینن لەبەرەوەی خۆیان بۆ ئامادە نەکرد، وەکو خوێندکارێک کە خۆی ئامادە نەکردو بۆ تاقیکردنەوەی پۆلی دوانزە دوای ناتوانێت دەرەجە بێنێ، بگرە لەوانەیە بشکەوێت. و ئەمەش مشکیلەکەی ئەوەیە خێزان وەکو تۆپێکی شوشە وایە کە شکا بە ئاسانی شوێنی خۆی ناگرێتەوە. دەتوانیت چاکی بکەیتەوە، دەتوانی جوانتریشی بکەی لە جاران، بەس کارەکە زۆر قورسە، وەکو ئەوە نییە. لەبەرئەوە ئەمان هاتن چیان کرد، وتیان ئێمە گەنجەکانمان ئامادە ئەکەین بۆی ببنە دوو هاوسەری باش. هاوسەر چۆنە، لە کاتی کێشەکانا چۆن هەڵسوکەوت و مامەڵە ئەکەی، لە کاتی قەیرانەکانا چۆن هەڵسوکەوت دەکەی، لە کاتی پارە پەیاکردن و مەسرەفی ماڵە ماڵە چۆن مەسرەف ئەکەی. هەموو ئەم شتانە پێویستە کات لە لای هاوسەرەکان دروست بن بۆی ئامادە بن بۆ ئەو حاڵ بارودۆخەی کە هەیەتی، بە خۆشی و بە ناخۆشیەوە. بە دڵنیایی خێزان هەموو یەک پارچە خۆشییە، بەڵام ئەگەر کارامەییت هەبێ، گەر لێی بزانی، خۆ ئەگەر نەبێ خوا نەخواستە ئەو حاڵەتە حاڵەتێکی ناخۆشە، لەبەر ئەوە. کێشێکی گەورە دروست دەکات. هەر لەبەرئەوە ئازیزان و خۆشەویستان وەکو باسمان کرد خێزان یەکێکە لەو دامەزراوانەی جیاواز لە هەموو دامەزراوە کۆمەڵایەتیەکانی ترە کە تەنها لەسەر بنەمای خۆشەویستی دروست دەبێت. ئەگەر خۆشەویستیەکە تا چەند ڕێژەکەی زۆر بوو ئەو کاتە ئەو خێزانە خێزانێکی بەختەوەرە بێت. ئازیزان و خۆشەویستان لێرەوە با بچین بزانین هۆکاری ئەم کێشەی کە باسمان کرد پێشتر با بزانین شیکردنەوەیەکی زانستیانی بۆ بەپێی ئەم توێژینەوەیە، بەپێی ئەم سەیری ئەم کەیسەکەن کە باسەکە ئەڵێ لە دوای ئەوەی کە مناڵمان بوو عادەتەن ئەوترێ دیتر دایکەکە خەریکی مناڵەکە بێ، ئیتر باوکەکەش خۆ بە ڕەفیقەکانی ئەگرێ و ئەچێتە دەرەوە، لەبەرئەوە خۆشەویستی نێوانیان کەمە بێ و دوایی وردە وردە کێشە سەر هەڵەدا و ئەمەش خۆی ئامادەکاری ئەکا بۆی خەسوو بێ یا کەسی سێهەم بێ بێتە ناو ژیانیان و ژیانیان بە تەواوەتی تێک بدات. بەڵام با سەیری ئەم توێژینەوە زانستیە بکەین. ئەمە کتێبێکە پێوەتە Love and Limerence، واتە خۆشەویستی و شەیدابوون. نووسەرەکەی ناوی دۆرۆثی تیمۆفە، ساڵی 1928 ژیاوە تا 2007، کە باسی ئەزموونی خۆشەویستی ئەکات. ئەمە با چۆن بۆمان باسەکە لەم کتێبە، کتێبێکی زۆر نایابە بە PDF لەسەر هێڵەکانی ئینتەرنێت هەیە، دەست ئەکەوێت، گەلە گوگڵا لێ بدەن بۆتان دەست دەکەوێت. کتێبێکی زۆر نایابە، نزیکەی 370 لاپەڕەیەکە. باسی ئەمە دەڵێت شتێک هەیە لە ژیانی مرۆڤ هەر لە سەرەتای تەمەنەوە دروست دەبێت کە پێی وترێت جیهانی خەیاڵی. مرۆڤەکان هەر لە سەرەتای تەمەنەوە، لە تەمەنی 4 ساڵ و 5 ساڵەوە، فایلێک، folder ێک لە مێشکیانا ئەکرێتەوە، ئەم folder ە ناوی هاوسەری داهاتووە. دێت چی ئەکات؟ پارچەکانی بۆ کۆکاتەوە. ئەبینێت باڵایەکی جوان ئەبینێ ئیخاتە ناوی، قسەکردنێکی جوان و مەعقول و ڕێکوپێک ئەبینێ ئیخاتە ناوی، بڕوانامە و زیرەکیەک ئەبینێ ئیخاتە ناوی، پیشەیەکی جوان ئەبینێ ئیخاتە ناوی، جلێکی جوان ئەبینێ ئیخاتە ناوی، عەینەکێکی جوان ئەبینێ ئەیکاتە ناوی، قژێکی جوان ئەبینێ ئەیکاتە ناوی، هەتا وای لێدێت وێنایەک بۆ هاوسەری داهاتوو دروست دەبێت. کچەکان کوڕەکە دروست دەکەن، کوڕەکانی کچەکە دروست دەکەن. هەندێک جار لە فلیمە کارتۆنیەکانیشەوە بۆیان دروست دەبێت. ئەبینین هەندێک عاشقی ئەڵسا و ئانا بن بۆ نمونە، هەر یەکێک لەمانە ژیانێکی خەیاڵی بۆ خۆیان دروست دەکەن لە مێشکی خۆیانە. ئەم خەیاڵەی کە دروست دەبێت کاتێک دەک تەمەنی مناڵەکان ئەگاتە تەمەنی نەوجەوانی، دێن لە ژیانی واقعیا بە دیار بە دوای ئەم وێنە خەیاڵی خۆیانە ئەگەڕێن. کە بە دوای ئەگەڕێن تەبعەن 100% دەست ناکەوێت، زۆر زەحمەتە شتی وا دەست ناکەوێت 100%، بەڵام 60% دەرەکەوێت، 70% دەرەکەوێت. کاتێک کەسێک ئەبینێت هەندێک لەم تایبەتمەندیانی ئەم وێنە خەیاڵی ئەمی تیایە، یەکسەر سەرنجی بۆ ڕاکێشێ. نیشانەی هەیە، دەموچاوی سوورە بێتەوە، دڵی زیاتر لێ ئەدا، هەستەکات شتێک هەیە ڕایکێشێ بەرامبەری بەرەو ڕووی. و هەندێک جار ئەگەر ڕاست بڵێم کەسەکان لە خەویشیان ئەیانبینن، وەکو چۆن ئەڵێن شیرین و فەرهاد، خورشید و خاوەر، ئەمانە لە خەیاڵیشا وێنەی ئەو کەسە ئەبین و دوای وردە وردە لە ژیانی واقیعا هەوڵەدەن بەرەو ڕووی بڕۆن. هەر لەبەرئەوەیە کاتێک ئەبینێت کوڕێک کچێک ئەبینێت ئەڵێ وەڵا بە دڵم نییە. بە چیا چ شتێکی بە دڵ نییە نازانێ، بەس ئەڵێ بە دڵم نییە. ئەو خۆی نازانێ کە لە خەیاڵی خۆیا وێنەیەکی خەیاڵی دروست کردووە لەگەڵ ئەمەیا زۆریان فەرقە. لەبەرئەوە ئەگەڕێت بە دوای یەکێکی ترا. بە هەمان شێوە کچەکە کوڕێک دێتە داوای هیچ کێشەیەکی نییە، هیچ مشکلەیەکی نییە، هیچ گرفتێکی نییە، زۆر ڕێک و پێکە، خەڵکی پێڵە زۆر باشە، بەس ئەڵێ بە دڵم نییە. بۆچی؟ چونکە ئەو وێنە خەیاڵی ئەو دروستی کردووە لەگەڵ ئەمەیا جیاوازیان زۆرە. با بڵێین کاتێک کوڕێک یا کچێک ها ئەو کەسەی وێنە خەیاڵێکی خۆی ئەدۆزێتەوە بە ڕێژەی 70% 60%. کتێبە توێژینەوەیەکی زانستی بەنرخە کە باسی ئەوە ئەکات، ئەڵێ مرۆڤەکان هەر لە سەرەتای تەمەنیانەوە 4 ساڵ و 5 ساڵ فایلێک لە مێشکیانە ئەکەنەوە، ئەم فایلە ناوی ئەنێن هاوسەری داهاتوو. هەر پارچەیەک لە دەوروبەریان ببینن شتێکی جوان لە کەسەکان دێن لەو پارچەیە، لە باڵاکەی، لە قژی، لە چاوی، لە ڕوومەتی، لە پێستی، لە کەسێتی، لە دەروونی، لە زانستی، لە جلەکانی، لە شێوازی قسەکردنی، لە شێوازی هەڵسوکەوتی، ئەلم پارچانە دێنە لە ناو ئەو فایلەیە دای. دوای کە فایلەکەیان گەیشتە تەمەنی نەوجەوانی 12 ساڵ و 13 ساڵ، دێن بە دوای ئەو وێنە خەیاڵیە ئەگەڕێن لە ژیانی واقعیە. کاتێک کەسێک ئەبینن ئەم تایبەتمەندیانی تایە 60% 70%، یەکسەر هەستەکەن دڵیان زیاتر لێدا، ڕەنگە سوورە بێتەوە، هەست بە جۆرێک لە هەستی ڕاکێشانەکەن بەرامبەر ئەو کەسان. لەبەرەوە ئەلێرەدا و بە تایبەتی کاتێک کاتی هاوسەرگیری دێت کەسەکان دێن چیەکەن کوڕێک ئەبیننەوە یعنی کوڕێک کچێک ئەبینێت ئەبینێ ئەڵێ بەدڵم نییە خەڵکی پێڵم باشە هیچ کێشەیەکی نییە خۆشی نازانێت کێشەی هیچ کێشەیەکی نییە شتێکی لێ نادۆزێتەوە بەس لە خۆیەوە ئەڵێ من بەدڵم نییە بۆچی بەدڵت نییە خۆشی جاری وایە نازانێت کە وێنەیەکی خەیاڵی هەیە ئەو وێنە خەیاڵی داناوە لەویا بەدوایە ئەگەڕێت وەکو باسمان کرد هەندێک چیرۆکی ئەفسانەیش هەیە وەکو ئەوەی کە ئەڵێن فەرهاد لە خەوە شیرینی بینیەوە هاتوونجا لە ژیانی واقعیا بەدوایە گەڕاوە یان خەڵکێکی تر لەو جۆران لەبەرەوە ئەم حاڵەتە چی دروست دەکات ژیانێکی خەیاڵی نمونەی دروست دەکا و بەدوایەگە ئینجا کوڕەکە بۆ کچەکە یا کچەکە بۆ کوڕەکە کاتێک دێت کەسێک ئەبینێتەوە تایبەتمەندیانی تایە شەیدابوونێکی بۆ دروست دەبێت ئەم شەیدابوونە لە شوێنێکا ئەوەستێت با بڵێ دوو ئەگەر هەیە ئەگەرێکیان هەیە ئەوەیە کە بە داواکردن و دەستگیرانی و هاوسەری تەواو ببێت ئەگەرێکیشیان هەیە ئەوەیە کە نەخێر هەر دوور بە دوور هەستێکیان بۆ یەکتری بۆ دروست بێ و هیچی تر ئەلم حاڵەتەیە ئەم هەستە پێوترێت دۆڕسی تینۆف ئەڵێ ڕەسیدێک هەیە ڕەسیدێک هەیە کە پێوتێ شەیدابوون تەمەنەکەی لە نێوان شش مانگ تا هەژدە مانگ ئەم شەیدابوونە کاتێک کەسی هاوسەری داهاتوت ئەبینی یا ئەو کەسە ئەبینی کە لە خەیاڵ یعنی بووکی خەونەکان یا شۆڕەسواری خەونەکانە کە ئەیبینیت ئەو شەیدابوونە دەسەکا بە ئیشکردن و جوڵە بەرامبەر بەچی active بێت هەیە حازرە بەس active نەبووە لە سنوقێکی قایم بەچی active بێت بە چەند شتێک یەکێک لەوانە کاتێک عقدێکی شەرعی یا قانونی دروستە بێ لە بینی ئەم دوو کەسەیە ئەبینی ئەمە ئیتر active بێ وردە وردە ئەو هەژدە مانگە با بڵین دەست دەکا بە ئیشکردن خۆشەویستیەکی زیاد لە حەد خۆشەویستیەکی بێ سنوور خۆشەویستیەکی بێ مەرج دروستە بێت بەچی دروستە بێت توان یەکێک لەوانە بە بە عقدێک یان بە بنەمایەکی بە عقدێکی هاوسەرگیری قانونی یا شەرعی یا هەندێک جار بە بەرکەوتن و دەست لێدان یان بە تێکەڵاوبوونێکی قسەی زیاد لە لەوەی کە ئیتر هاوسەران لە بینی یەکتریا ئیکەن بەم حاڵەتانە active دەبێت هەر ئەوەندە active بوو چییە بێت حاڵەتێکی تر دروست دەبێت کە دۆرۆسی تینۆف بۆمان باس دەکات دەڵێت ئەم حاڵەتە ئەم حاڵەتە دروست دەبێت بەشێک لە مێشک هەیە ئەم بەشە بەشە لە مێشکە پێوتێن ناوچەی هەڵسەنگاندنی کۆمەڵایەتی ئەم بەشە سوورەیە ئەم بەشە سوورە چیەکات ئیشی لە مێشکە ئەوەیە هەڵسەنگاندن بۆ کەسانی دەوروبەرەکە بۆ شتەکانەکە ئەڵێ جوانەوە ناشرین باشەوە خراپە ئەوە خۆشەوە ناخۆش هەڵسەنگاندنە ئەو بەدڵم و بەدڵم نییە ئەم بەشە پێش ئەوەی ئەو شەیدا بوونە دروست ببێت active ە یەکسەر ئەزانێ جوان چییە و ناشرین چییە باش چییە و خراپ چییە ڕەوشتی پەسەند و ناپەسەند چییە لە کەسی بەرامبەرە بەڵام هەر ئەوەندە لەگەڵ ئەو وێنە خەیاڵی کە هەیە لە مێشکی لە خەیاڵیە لەگەڵ کەسەکەی بەرامبەریان کە واقعیە هاوتەریب بوون وەکو یەکیان لێهات یان نزیک بوونەوە لە یەک یەکسەر وتی ئەمەیە okay لەسەر کرد okay ەکەی okay بەچی لەسەر دروست دەبێت عادەتەن بە سیرکردنی زیاد بە بەرکەوتن باقی زەواج بە قسەی زۆر تایبەت بەمانە دروست دەبێت قسەیەکی نهێنی کە لە بینیان هەر ئەوەندە active بوو ئەم بەشی هەڵسەنگانی کۆمەڵاتی کە پێشتر نقصانی کەسی بەرامبەری بینیوە خراپەکانی بینیوە هەموو توانیوێتی خۆش و ناخۆش لێک جیا بکاتەوە لە ئیشەکە خۆی ڕاستەکەی لە ئیش ناکرێت ئەخەوێت یان بە واتایەکی تر بڵێن بەنج چیە بێت ئەم بەشە لە کارە بۆ ماوەی چەند بۆ ماوەی شش مانگ هەتا هەشدە مانگ کە لە کار کەوت چیە بێت هیچ کەم و کورتی کەسی بەرامبەر نابینێت چیە بێت نایبینیت هەموو خەڵک ئەڵێن خراپەی هەیە ئەم هەر ئەڵێ ئەمێت هەموو کەس ئەڵێن باش نییە ئەم هەر ئەڵێ نەخێر هەر باش هەموو کەس ئەڵێن جوان نییە ئەمەڵێ جوانە هەموو کەس ئەڵێن بە کەسێتی نییە کەسێکی بە شخصیت نیاڵێ نەخێر کەسێکی والحصل لە ئەخیرا هەموو نقصانەکانی لە ئیشە خات تەنها لایەنە جوانەکانی ئێ ئەمە ئەمە دوو ڕووی هەیە ڕوویکی باشی هەیە ڕوویکی خراپی ڕۆ خراپەکەی ئەوەیە. لەو حاڵەتەیە هەر ئەوەندە دروست بوو ناتوانانی کەسی بەرامبەر هەڵسەنگێنیت. جاری وا هەیە کوڕ و کچێک هەیە ئەڵێن بۆیان باسە کردمە وڵا کوڕ و کچێک لە پۆلی دەبوون، یعنی هەستیان بۆ یەک جوڵا و عادەتەن باوک و دایکیان ناچار کرد چێتە خوازبێنی و لە قاتی سەرەوەی ماڵی خۆیان ینی قاتێکیان بۆ دروستکردن و بوون بە هاوسەری یەکتری. ئەم دوانە دوو گەنجن، هەردووکیان لە پۆلی دەن. بەیانیان ئەمە چوو بۆ خوێن بۆ مەکتەبی خۆی و ژەچ بۆ مەکتەبی خۆی، وەکو بڵێن باوکەکە چۆن دۆزاریە بە کوڕەکە دۆزاریشەیە بە کچەکە، مناڵ بوو. بەڵام ئەم حاڵەتە چەند چەند بڕی کرد لە بینیانە؟ شەش مانگ. دوای شەش مانگ هەر لە خۆیان و هەردووکیان بڕکیان کرد، وەڵا کاکە یەکتریمان بەدڵ نییە، وەڵا ئەوم ناوێ ئەوش ناوێ، ئەو چۆ ماڵی باوکیش چۆ ماڵی باوکی، وەکو دوو مناڵ چۆن وەک کرد. هۆکارەکە چییە لە ڕوانگەی ئەم تیۆرەوە؟ ئەڵێت ئەو ناوچەیە کە پێشتر خەوتووە ئێستا بە خەبەرە بێتەوە. لای ئێماڵین چی؟ لای ئێماڵین سەردەمی دەستگیرانی زۆر خۆشە، زۆر جوانە، زۆر ڕازاوەیە. بۆچی؟ چونکە ئەم بەشە خەوتووە، کەسی بەرامبەر هەڵناسەنگێنێت، تەنها جوانەکانی ئەبینی، هیچ شتێکی ناشرین نابینی. بەڵام با بڵێین لە حەدی ئەعلایە لە دوای ساڵ و نیوێک ئەمە بە خەبەریەتەوە. ئەگەر پێشتر ناشرینیکی هەبووە نەیبینیوە ئێستا ئەیبینێ، گەر قسەیەکی ناخۆشی کردووە پێشتر نەیبینیوە ئێستا ئەیبیستێ، ئەگەر هەڵسوکەوتێکی خراپی هەبوو پێشتر گرنگی پێ نەداوە ئێستای بینێت. کەواتە بۆ حاڵەتە وردە وردە ئەنجا شەڕ دروست دەبێت. جا بەپێی ئەم کەیسەی کە لە پێشترا باسمان کرد، با بچینە سەر کەیسەکە. دیقەتی بەن ئەگەر کێشەکە باسی چیە کات، ئەڵێت لە ماوەی سێ ساڵی هاوسەرگیریمانە هەتا ساڵ و نێو ژیانمان زۆر خۆش و بێ کێشە بوو. بۆچی؟ چونکە ئەو ناوچەیە نووسووە، هەڵسەنگاندن ناکە، هەموو شتێکی بەدڵە، خەسووی لەگەڵایەتی لە قاتی سەرەوەیە، هەر قبوڵی ئەکات، ئاستی کۆمەڵایەتیان جیاوازە کێشەی نییە، ئاستی چینایەتی و پێگەی کۆمەڵایەتیان داراییان جیاوازە، هیچ ئەمانە کێشە نییە. بەڵام ئەوەی کە لێرە کێ بیانوی پێگرێت چی؟ ئەڵێ کە مناڵمان یەکسەر تەواو مناڵەکەیە. بۆ؟ چونکە خۆشەویستەکەی داوە بەو کوڕەکەش چووە لە دەرەوە ڕەفیقەکانی هەڵگرتوێتەوە. ئێ لەم حاڵەتەیە تێگەچن. ئەی بۆ پێشتر خەسووی تەداخلی نەکردووە؟ بەڵێ خەسوو لەوانەیە هەر لە یەکەم ڕۆژەوە تەداخلی کردووە، بەڵام ئەوەندەی خۆشەویستی بۆ هاوسەرەکەی هەبووە هەموو چاوپۆشی لەمان نەکردووە، و لەوانەیە هاوسەرەکەشی زۆر چووبێتە دەرەوە بەس لەبەر چاوی نەگرتووە. ئەو کاتێک کە هاتووتەوە بە خۆشەویستیکی زۆرەوە توانیویانە ژیان بە خۆشی بگوزەرێنێ، و کاتێکیش کە لە قاتی سەرەوەی ماڵی باوکی بووە ئەمەشی بە هەند وەرنەگرتووە، چونکە ئەوتی من حەقم چییە، من مادام هاوسەرەکەی خۆش خۆم خۆشەوێ ئەوانە هیچی نەکردو دەگرت. بەڵام دوای ئەوەی کە ئەم بەشەکەوێتەوە ئیش، ئەو کاتە ئەو حاڵەتە ڕووەدا و بێتە هۆی ئەوەی کە وەکو بڵێن پەردە لەسەر چاویان لا ئەچێت، کێشە دروست دەبێت. طبعا ئەمە حاڵەتێکی خراپە کە با بڵێن پەردەکە لاچی و کێشەکان یەکتری ئەبینن، بەڵام لایەنێکی باشیشی تیایە، وەک بڵێ ئەمە نیعمەتێکی خواییە، وجعل بینکم مودة ورحمە، ئەمە هەدیەی خواییە لە سەرەتای تەمەنەوە. ئەگەر ئەم سەرنج ڕاکێشان و ئەم شەیدابوون و ئەم عاشق بوون و ئەم خۆشەویستی و ڕاکێشان نەبوایە، لەوانەیە کەس هاوسەرگیری نەکردا، خێزانی دروست نەکردا بەو هەموو ئیلتیزامەوە. کوڕ و کچێک هیچ بەرپرسیارەتێکیان لەسەر شانە نییە، بە ڕاست و بە چەپا ئەڕۆن و نازەکەن بەسەر دایک و باوک و پارەی فریان لەبەر دەستایە، لە پڕێکا لە هەموو ئیمتیازاتە خۆیان ئەکێشنەوە و ئەچنە ژێر بەرپرسیارەتی قورس بۆی بچنە ناو ژیانی هاوسەرگیریەوە. ئێ ئەمە بەرپرسیارەتی قورسە، بەس ئەم شەیدا بوونە وایان لێ کات هەموو ئەو کۆسپانە بپەڕێن و قۆناغی ناخۆشی ژیانیشیان. بەڵام دوای بوو چییە چی ڕووەدا؟ کێشە کە کێشە ڕووەدا دۆڕەتی تینۆڤ ئەڵێ چی؟ ئەڵێ لەم حاڵەتەیە کەسەکان دەچنە حاڵەتێکەوە، حاڵەتی دەستگیرانیەوە دێنەوە دەچنە فولکەیەکەوە. لەم فولکەیە سێ option، سێ ئەگەر لەبەر دەستیانە دروست دەبێت. ئەگەری یەکەم، دوای ئەوەی کە کێشان زیاد دەبێت، خۆشەویستیەکە ڕەسیدی تیا نامێنێت، جیا بنەوە ئەچنە مەحکەمەکان. بۆیە دیقەتی ئەوانی کە لە مەحکەمەکان لە مەحکەمەکان لە یەک جیا بنەوە، ئەڵێ ساڵێک هاوسەرگیریمان کردووە، دوو ساڵ هاوسەرگیریمان کردووە، سێ ساڵ هاوسەرگیریمان کردووە، زۆرینەی کەیسەکان لەم حاڵەتە. بۆچی؟ چونکە قۆناغی هەڵسەنگانی کۆمەڵاتی دەستی پێکردووە، خۆشەویستی سروشتیە شەیدا بوونەکە تەواو بووە، پێوتێ خۆشەویستی سروشتی خوا خۆی ئەینێرێت لە دڵی کەسەکانە دروستیەکات لە ئەنجامی بەرامبەربوونی ئەو حاڵەتە، ئەو وێنە خەیاڵیە، مطابقەبوونی یەکگرتنی لەگەڵ ئەو وێنە واقعی کە دروست دەبێت جیابنەوە. بەڵام ئەگەرێکی تر هەیە بتوانن ژیانی خێزانی بەختەوەر بە تەواوەتی ینی پێک بێنن. ئەو بابەتی ینی وێبینارەکەی ئیمشەوانەوە کە لە داهاتووشا ئینشاڵا ئەو کەسانی بیانەوێت کە لە خولەکە بەشدار بن تەکنیکەکانی بە تەواوەتی وەرەگرین کە ئێمە ئامانجمان ئەوەیە کە ڕێگەی یەکەم نەگرنە بەر ڕێگەی دووەم بگرە بەر. بێجگەلەوە بەداخەوە ڕێگەیەکی تر هەیە کە زۆر لە دادگاکان ئاگیان لێنی و هەتا خێزانەکانی زۆر ئاگیان لێنی ئللا هاوسەرەکان بێ پێزان کە پێوتێ جیابوونەوەی نهێنی. لە یەک ماڵا ئەژین بەڵام خۆشەویستیان بۆ یەکتری نییە، پەیوەندی سۆزداریان لەگەڵ یەکا نییە، شەڕ و ئاژاوەیان زۆرە، بەڵام لەبەر مناڵ بێت یان لەبەر عەیبە بێت یان لەبەر ڕاهاتن بێت ژیان ئەگوزەرێنن. بەڵام ئەوە تەبعەن ئەگەری سێهەم مەترسیەکەی زۆر زیاترە لە ئەگەری یەکەم، چونکە ئەگەری یەکەم کە جیا بوونەوە هەر کەسەوە بە ڕێی خۆیان ئەڕوا، بەس ئەگەری سێهەم ئەوەیە کە لە ماڵێکا بەردەوام دانیشتون بۆ یەکتری، بەردەوام بیانوو بە یەکتری ئەگرن، بەردەوام کێشە بۆ یەکتری ئەنێنەوە، بەردەوام لە یەکتری تووڕابن و لەوانەیە هەندێک جار شەڕ و کوشتار و خۆسووتاندن و شتانەشی بەدوایە بێت، بێجگە لەوەی کە پەروەردەی مناڵیش بە ئاقارێکی زۆر خراپ هاتیەکەوە. کەواتە حاڵەتەکەی ئێمە ئەوەیە کە ئەمانوێ لێرەیە چۆن بتوانین ئێمە حاڵەتی یەکەم و سێیەم بپەڕێنین بەرەو دووهەم بپەڕینەوە کە ئەمە پێویستی بە تەکنیک و بە کارامەیی هەیە. ئەوەی کە باسمان کرد لە مالیزیا ئیشیان لەسەری کردەوەیش پێوتە فێربوونی زمانی خۆشەویستی، فێربوونی کارامەی هاوسەرگیری کە بتوانن ژیانێکی ئاسوودە و پەروەردەیەکی تەندروستی مناڵەکانیان بکەن بە خۆشەویستیەوە ژیانیان تەواو بکەن کە ئەوە یەکێکە لە نیعمەتە هەرە گەورەکانی ژیانی دنیا و خوای گەورە بە مرۆڤەکانی بەخشی و کە ئێمە ئومێد دەکەین ئەگەر کەم و کورتیەکمان هەبێ نوقسانیەکمان هەبێ خۆمان یا خێزانەکانمان بتوانین خۆمان چاکی بکەینەوە و یارمەتی کەس و کار و دەوروبەر و کۆمەڵگەکەشمان بدەن بۆیان ئەوانیش بگەنە حاڵەتێکی باش. ئازیزان و خۆشەویستان بۆم حاڵەتە کتێبێکی بەناوبانگی جیهانی لەبەردەستە کە ستیڤن کۆفی نووسیویەتی کە پێوتێ العادات السبع للأسر للأسر الأكثر فعالية، واتە حەوت خۆکەی خێزانی بەختەوەر. پێم وایە بە زمانی کوردیش هەیە. ئەم لە خۆی پێنجەما باسی خاڵێکەکە تەکنیکێکە. ئەم تەکنیکە گرنگە هەموو خێزانەکان لەسەری ڕابوەستن بە کۆن و بە تازەوە، بەوانەی کە تازە هاوسەرگیریان کردو، بەوانەی کە نەیانتوان هێشتا هاوسەرگیریان نەکردو، بەوانەی کە دەمێکیشە هاوسەرگیریان کردووە. پێوتێت بانقی خۆشەویستی. بانقی خۆشەویستی وەکو حسابێک وایە کە لە بانقایکەیتەوە لە بینی پیا و ژنەکەی ئەکرێتەوە، هەردووکیان توان پاری بخەنە سەر و هەردووکیان توان پاری لێ دەکرێت. چی ڕۆن سەرەتای ژیانی هاوسەرگیریەوە، لە سەرەتای ژیانی دەستگیرانیەوە هەردووکیان بە دیاری، بە خۆشەویستی، بە قسەی جوان، بە کاری باشە، بە زەردەخەنە بەردەوام ڕەسی دەخەنە سەری هەتا وای لێگەن تڕە بێت. بەڵام لە قۆناغێ لە قۆناغەکانە هەردووکیان اینجا داوای لێ مادام من فڵان زەردەخەنم بۆ کردووە ئەویش دەبێ ئەو شتەم بۆ بکاتەوە، مادام من فڵان چاکەم لەگەڵا کردووە ئەویش دەبێ ئەوە بکاتەوە، مادام من ئەوم لێ قبوڵ کردووە بێ ئەویش ئەوم لێ قبوڵ بکاتەوە. وردە وردە دەست دەکەنەوە بە دەرهێنان. بە چی؟ بە گلەیی، بە پرتەوە بۆڵە، بە تووڕەبوون، بە بە نەمانی خۆش، بە ینی کەمبوونەوەی خۆشەویستی، بەمانە وردە وردە ڕەسیدەکە دەرێنن هەتا هیچی تیا نامێنێت. کە هیچی تیا نەما ئینجا بێت ئەبێتە شەڕ. چی بکەین بۆ ئەوەی ئەمە نەگاتە ئەم حاڵەتە شەڕێ؟ بەردەوام پێویستەکە زۆر دابنین لە بانکی خۆشەویستی نێوان هەردوو هاوسەرانە کەمی لێ هەڵگرینەوە. ئەمەیە کە پێ وترێت خێزان لەسەر بنەمای خۆشەویستی دروست دەبێت. ئەگەر لەسەر بنەمای ئەرک و ماف وایە، وەکو چۆن فەرمانبەرێک لە شوێنێک ئیشەکات، مانگێک ئیشەکە لە بەرامبەرە موچەیەک وەرەگرێت، ئەگەر ئیشەکەی نەکا موچەکەی وەرناگرێت و ئەگەر ئیشەکەشی کردبێ موچەکەی وەرگرێت، ڕێک بەرامبەر یەک. لە بەرامبەر بۆ نمونە ڕۆژانە 6 سەعاتە بۆ ماوەی مانگێک با بڵێین 500 هەزار وەرەگرێت، کە سەعاتێ زیا ئیشی کرد ئەبێ لێرەش overtime بۆ حساب بکەن پارێکی زیا وەرگرێت. ئەگەر غیاباتی هەبوو ئەبێ لێرە لە 500 هەزارەکە لێ بشکێن. ئەمە پێوتێ دامەزراوەیەکی کۆمەڵایەتی، هەموو دامەزراوەکان لەسەر ئەمە ئیشەکەن کە پێوتێ ئەرک و ماف. تەنها خێزان لەسەر ئەمە ئیش ناکات. گرنگە زۆری بدەیتێ کەمی لێ داوا بکەیتەوە. ئەی چیت ئەیاتی؟ ئەی بڵێ من تا کەی بتوانم قوربانی بدەم بۆ هاوسەرەکەم؟ ئەی هاوسەرەکەم تا چەند قوربانی بدەم؟ هەتا کۆتایی تەمەن. ئەی خەڵکەکە هەست بە ماندووبوون ناکەم هەموو قوربانی بدە؟ نا، لە بەرامبەرە قوربانیە دەی، بەس سەکینەت وەرەگری، خۆشەویستی وەرەگری، ینی دەروونێکی ئاسوودە وەرەگریت. هەست بە ماندووبوون ناکەیت. باوکەکان دەڵێن هەرچەندە ماندوو بن بەدەرەوە، هەرچەندە شەڕ بکەن، هەرچەندە بێزار بن، بەس کە هاتەوە لە ماڵەوە ماڵێکی ئاسوودەی هەبوو دا ئەنیشێت بە ماوەی پێنج دقە ئیسراحە دەکا و تەواو ژیانی ئاسوودە. بەڵام ئەگەر لە دەرەوە هەموو جیهانی بۆ بکەی باڵتون، بەس کە هاتەوە لە ماڵەوە شەڕ بێت، ئەو کاتە وەکو وایە هەمووی سفر کردێتەوە. ئافرەتەکەش بە هەمان شێوە. ئافرەتان زیاتر لە پیاوان حەزیان لە لە ماڵە، لە ناو خێزانە، بۆیە زۆر جاری وتراوە ئەڵێن ژن و ماڵ. بەڵام ئەم ماڵە کاتێ خۆشەویستی تیابێ ئەو ڕەونەقی هەیە، ئەگەر خۆشەویستی تیا نەبێت ناتوانێت. لەبەر ئەوە کاتێک کار گەیشتە ئەوەی لە بەینی هاوسەرانە من من و تۆ تۆ، تۆ ئەوەت کردو منیش لە بەرامبەر ئاوا کرد، تۆ ئەوەت نەکردو منیش نایکەم. کەواتە ئەمە دامەزراوە کۆمەڵایەتیەکە لە لێواری هەڵوەشان خراپ بۆ بێت. چۆن چاکی بکەینەوە؟ بەپێی کتێبەکەی ستیڤن کۆفی لە کۆی پێنجەما ئەڵێ پڕی کەرەوە لە خۆشەویستی، ڕەسیدی تێکە، بانقەکەت، حسابەکەت پڕکە لە خۆشەویستی، هەموو شتێک بەرەو چاکی ئەڕواتەوە. ئەمە یەکێکە لەو تەکنیکانی کە ئێمە لە ئەم وێبینارە باسمان کرد. بێجگە لەوە ئەمە هەر کافی نییە تەنها لەبەر ئەو حاڵەتە. لە خێزانە ئازیزان خۆشەویستان تەکنیکێکی ترمان هەیە کە پێ وترێت دروستکردنی باڵەخانی خۆشەویستی، وەکو چۆن ستیڤن کۆفی کە باسیەکە، بەڵام ئەمە بە نەختێ وردەکاریتر و بە زمانی تەکنیک باسیەکەین کە هەموو کەسێ بتوانێت بەکاری بێت. باڵەخانی خۆشەویستی پێویستە کات دروست بکرێت لە سەرەتای تەمەنە، لە سەرەتای دەستگیرانیە، دەستگیرانداریە. خوای گەورە خۆی بە شێوەیەکی سروشتی بۆ ماوەی 6 مانگ تا 18 مانگ خۆشەویستێکی سروشتیە نێرێ، بەس ئەمە وەکو خێمەیەک وایە لە دوای 18 مانگە لا ئەچێت. لە فەتری ئەم 18 مانگەیە دەرفەتێکە بۆ هاوسەران، بۆ دەستگیرانەکان کە بتوانن باڵەخانەیەکی قایمی خۆشەویستی بۆ خۆیان دروست بکەن. بە پێم واتە کەواتە خۆشەویستی دروست دەکرێت، بەس شەیدا بوون شتێکی سروشتی خوای نێرێت. چەند بەرگە ئەگرێت؟ تا 18 مانگ بەرگە. ئەی پێش دوای 18 مانگەکە ئەبێ خۆت دروستی کەیت. وەکو چۆن تۆ هەدیە گەدەی بە کەسێک بینی خۆشەویستی لە بینتانە دروست دەبێت، لە خۆتەوە ڕوت خۆش و زەردەخەنە بە ڕووی هەندێک کەسەوە کەی هەبین لە خۆشەویستێک لە بینتانە دروست دەبێت. یارمەتی و هاوکاری بێ مقابل پێشکەشی کەسی بەرامبەرەکەیت، ئەبینی و کەسە لە بەرامبەرا ڕێزێک لە تۆ بێت و هەمان شێوە هەمان هەستی بۆ تۆ ئەبێت. لە بەرامبەریشە ئەگەر مۆڕێ لە کەسێ بکەیت، سەلامێکی لێ نەکەیت، زەردەخەنەیەکت بۆ نەبێ، هاوکاری خەڵک نەکەیت، خەڵکیش تویان خۆش ناوێت. ئەمە پێوتێ دروست بوون. لە ناو خێزانی شام حاڵەتە دروست دەبێت کاتێ هاوسەرەکان بەبێ مەرج خزمەتگوزاریەکان ئەوەی کە پێیان بکرێت بۆ هاوسەرەکە یەکێت، هاوسەرەکەشی لە بەرامبەرە بەبێ مەرج هەموو شتێک بۆ ئەوە. ئەم حاڵەتە چۆن دروست دەبێت؟ ئەگەر تێک چوو چۆن بکەیت؟ ئەگەڕینەوە بۆ هەمان خاڵ. بەڵێ ئەڵین هەندێک جار تێدەچێت، بەڵام کاتێک ئەمانەوێت چاکیکەینەوە ئەمە تەکنیکەیە کە ئێستا باسیەکەین. یاسایەک هەیە ئازیزان و خۆشەویستان کە پێی وترێت یاسای ڕێز و خۆشەویستی. یاسای ڕێز و خۆشەویستی وەک بڵین دوو دیوی دراوێت، ئەتوانی بانقی خۆشەویستی پێ پڕکەی، ژیانی خێزانی پێ بەختەوە. چۆن؟ بە شێوەیەکی گشتی من باسەکەم، ئافرەتان پێویستیان بەوە هەیە خۆشەویستی وەربگرن، هەتا زیاتر وەربگرن بەرهەمیان زیاتر ئەبێت، ماندوو نابن، دەتوانن تحملی زیاتر بکەن، مناڵ جوانتر پەروەردە ئەکەن، دەروونیان ئاسوودەتر. لە بەرامبەرە پیاوان، پیاوانیش پێویستیان بە خۆشەویستی هەیە، بەس بە لە پێش خۆشەویستیە پیاوان پێویستیان بە ڕێز لێگرتن هەیە، بە تەقدیر هەیە، بە کەسێک کە بە گەوریان. ئەم ڕێز و خۆشەویستیە ڕێز بدە. بۆیە بە پیاوان ئەڵێن کاتێک بینی ژیانی هاوسەریان بەتەوە خۆش نییە، ئەڵێن ئەڵێ هاوسەرەکەم ڕێزم لێ ناگرێت، شتم پێ ئەڵێ ئەم شکێنێت. یەکسەر پێ ئەڵێن، ئەڵێن مادام ڕێزت لێ ناگرێت کەواتە تۆ خۆشەویستی نەداوەت. خۆشەویستی بدەرێ ئەویش ناچارە بێ ڕێزت لێ بگرێت. لە بەرامبەریشە کاتێک هاوسەرەکان دێن، ئافرەتەکان دێن ئەڵێن وەڵا ئێمە هاوسەرەکانمان خۆشەویستی بۆ ئێمە کەم بۆتەوە، ئێ ئەڵێن تۆش دیارە کەمتر ڕێزی لێگریت، بۆیە ئەویش کەمتر خۆشەویستی دەدات. بە واتایەکی تر بزانین ئەمە چۆن ئەکتیڤ بکەین. ئەزانین ئەمە دوو وشەیە ڕێز و خۆشەویستی، بەڵام هەندێک شتی نهێنی و هەندێک تەکنیکی نهێنی هەیە کە لەو حاڵەتەیە هەیە کە ئێستا ئاماژەی پێکەین ان شاء الله. خاڵی یەکەم، پێنج زمانی خۆشەویستی هەیە. خانمان ئەگەر ئەتانەوێت ژیانتان خۆش بێت ئەم پێنج زمانە، پیاوان. ئەگەر ئەتانەوێت ژیانی هاوسەریتان خۆش بێت، هاوسەرەکانتان ببن بە پارچەیەک لە ئێوە، ئینتیمان بۆ ئێوە هەبێت، تەواو هۆگری ئێوە بن، ئەم پێنج زمانە لەگەڵا بەکاربێنن. یەکەم، پێوتێ زمانی خۆشەویستی، زمانی وشە. ئافرەتان پێویستیان بەوە هەیە پێیان بۆ پێیان بوتێ خۆشم ئەویت و چەند جارێکیش لەوەدا دووبارەیەکەوە. ئەم حاڵەتە وا پێویست دەکات کە دەوترێت ڕۆژێک هەر کەسێک ینی ڕاوێژکارێک ڕێنماییەکەدا بە کەسێکی بەرامبەر ئەڵێ ئەگەر چوویتەوە لە ماڵەوە ڕۆژی پێنج جار پێی بڵێ خۆش بێت. ئەمە زمانی خۆشەویستیە کەسی بەرامبەر لێ تێگە. پیاوەکەش تااقەتی نابێت هەر لەسەر نانخواردنی بەیان پێی ئەڵێ ئەڵێ دەڵێ بەڵێ ئەڵێ خۆشمەوێ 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 تەواو ئەڵێ چییە ئەڵێ وەڵا وایان پێ وتم بۆ ڕەسیدی ئەمڕۆم تەواو کرد کاکە ئەمە هەر پێنجی بەدانەی حساب نییە ئەمە چکە یەک جارە لە یەک شوێن ئەمە بڵێ لە کۆ خۆتی کردو چۆن یەکێک نوێژەکە ئەڵێ کاکە وەرە با نوێژەکەمان لە کۆ بکەینەوە ئێ کاکە نوێژ لە کۆڵ ناکرێتەوە نوێژ ئەدا کرێ چیتە ناوی پەیوەندیەکی ڕۆحی لە بینی کەس و لە بینی مرۆڤەکان و لە بینی خوای گەورەیە لەبەرەوە وا پێویست دەکات لە مناسباتی جیاوازە ئەم وشەیە مرادیفەکانی پارافرێزەکانی بەکاربێنرێت کەسی بەرامبەر هەست کات کە لای تۆ گرنگە بە واتای خۆشەویستی خۆشەوێت هەند زۆرێک لە ئافرەتان حەزیان لەمەی حەزەکا وشەی خۆشەویستی لە ماڵیانە زۆر بێت زمانی دووەم زمانی دیاریە هەندێک لە خانمان ئەڵێن وڵای ئێمە جا قسەمان بۆ چییە قسە ئاسانە هەموو کەسێ پێوێ شەر دەوێت کە هاتەوە لە بازار دیاریکی پێ بە بابایی 2000 بێ بەس من دەلی بەڵگەی ئەوەیە کە ئەو لە بازار ئاگای لە من بووە خەیاڵی لای من بووە داڵغەی لای من بووە دیاریکی بۆ هێنان با مستیلەیەک بێت کە هاتەوە لە ماڵەوە هەستەکەم کە من وجودم بۆیە هەندێک خانمان ئەم زمانیان ئەکتیڤترە زمانی دیاریە بەڵام بۆ پیاوان ئەڵێم خانمان کەمتر جیاوازی ئەکەن حەزیان لە ئاڵتونی زۆر و شتی گرانبەها هەیە بەڵام ئەوەی کە تۆ بە بەردەوامی هینی تۆ بۆ هاوسەرەکەت پێش ئەوەی گرانبەها بێ شەردەوەی خوێندنەوەیە دیارەکە گرنگ نییە بای هزارە یا بای 2000 یا بای 500 گرنگەوەی تۆ لە شوێنێکی تر هەستت کردووە کە پەیوەندی خۆشەویستیت هەیە لەگەڵ هاوسەرەکەتا ئەوت لەبیر بۆ شتێکت بۆ هێناوە ئەوە ئەخوێنێتەوە با کەم بێت بەڵام خوێندنەوەی هەندێکی تریشان لە خانمان ئەڵێن وڵا جا یعنی قسە چییە هەموو کەسێک پێ دیاری دوهزاری چیە هەر هیچ نییە من ئەمەوێت یعنی لەگەڵم نزیک بێتەوە نزیکبوونەوە چۆن ئاز تۆ گەر مناڵێک ئەتەوێ قسەی لەگەڵا بکەیت ئەتەوێ جۆرێک نسیحەتی بکەیت پێشەوەی نسیحەتی بکەیت و ئەو لە دەستت ڕابکات دەستی بێنە ئازێت دەبێت ئاوا بەم شکڵە دەست خە ناو دەستی مناڵەکەت و ئەجا دەستکە بە قسەکردن لەگەڵیا ئەبینی ڕاستەوخۆ پەیوەندی قسەکان لە دڵی تۆوە ئەچێ بۆ دڵی ئەو بۆ هاوسەرەکانیشتان وا کە ئاوا دەستت لە ناو دەستیا بوو ئەو پەیوەندیە جەستەییە قسەکان ئەگەر واتایەکی ناخۆشیشی هەبێت خۆی پاکیەکات و پوختیەکەوە فلتەرێکی دیا و بە جوانی و بە پاکی ئەچێتە ناوە ئەوەش جۆرێکی تر لە زمانی بەرکەوتن کە هاوسەرەکان پێویستیان بەوە هەیە من باسی ئەوە ناکەم لە ماڵەوە شەڕەکەن و لە دەریشەوە دەستیان گرتووە و سێڵفیە گرن و لەناو سۆشیال میدیا بڵاوی ئەکەنەوە ئەوەش گرنگە قەیناکە بەڵام ئەوە ڕاستەقینەکە نییە گرنگ ئەوەیە کاتێک کە کەسیان لەلا نەبوو هەست و سۆزی خۆشەویستی و بەرکەوتنی ڕاستەقینە بۆ یەکتری دەربڕن هەندێکی تر لە خانمان ئەڵێن وڵا ئەمانە باشن بەڵام لەوە شتێکی گرنگتر هەیە ئەویش ئەوەیە بەرپرسیارێتی من دێمەوە لە ئیش ماندوو هاوسەریشم دێتەوە لە ئیش ماندووە بەس ئەڵێ ئیشی ماڵەوە ئیشی ژنە من هەرچەندە نەخۆش ئیشی مناڵم هەبێ بەرپرسیارێتیم هەبێ نووسینم هەبێ کاری دائیرم بەردەسەرەوە بێ ئەڵێ ئەوە ئیشی خۆتە بێ تەواو ئەلم حاڵەتەیە هەستەکەی ئیتر جاری وا هافزەکە زۆر ماندووە بێ زۆر بێتاقەتە بێ زۆر بێزارە بێ ئیشەکان فریای ناکەوێ بەس ئەم پیاوە هیچ هەستی بۆی ناجوڵێ ناچێ یارمەتی بدات بۆیە ئەم حاڵەتە کە ڕوو ئەدات یەکسەر بەوە تەفسیریەکەم بە زمانێکی تر پێڵێ پیاوەکە پێڵێ من تۆم خۆش ناوێت بۆ بەرپرسیارەتی لەگەڵ هەوڵان بەواتایەکی تر ئەگەر خۆ ئافرەتەکە واڵێ ئەگەر تۆ منت خۆش ئەوێ کەواتە وەرە هەندێک ئیشم لەگەڵا بکە ناتەوێ قاپەکانی بۆ بشۆی ناتەوێت چێشتەکەی بۆ لێ بنی بڵێ ئیمڕۆ ئافرەت تۆ بڕیارم داوە تۆ دەست بۆ ڕەش و سپی نەبیت delivery هەیە تەلەفۆنێکم لە دەرەوە ئەمڕۆ خواردن بە حازریەت پێوتێ بەرپرسیارێتی کە هەستەکە ئەمڕۆ ماندووە ئەمڕۆ نەخۆشە با ئەمڕۆ خواردن دروست نەکات. ئەو کاتە مەسەرەکە تەنها خواردنەکە نیە دە 15 هزارە ئیدی بە خواردنێکی دەرەوە دوێنێ. مەسەرەکە لەوەی کەسەکە هەستەکات کە لای ئەو بە نرخی بە قیمەتی. هەندێک کەسی تر هەیە ئەڵێ هیچ لەمانش بەلامەوە مهم نییە. خۆ ئەم پیاوە کاتی نەما، وەکو لە کەیسەکە باسمان کرد کاتی نەما بۆ ئێمە، کاتی هەیە بۆ هاوڕێ، کاتی هەیە بۆ social media، کاتی هەیە تا بە تا بەیانی لایک و comment بۆ خەڵک بنووسێ، بەس کاتێکی نییە لەگەڵ ئێمە دابنیشێ. ئافرەت، پیاوانی بەڕێز، ئافرەت کاتێک ئەو کاتە بە خۆی زانێ کە مۆبایلەکەت لابرد، کۆمپیوتەرەکەت لابرد، تەلەفیزیۆنەکەت لابرد، مناڵەکان خەوتن، هیچ کەسێک نەما، خۆت و ئەو مایەوە، دە دەقە چارێکێ لەگەڵیا دابنیشە، بڵێم کاتە کاتی تۆیە، هیچ شتێک نییە، تەنها تایبەتە بە تۆ، ئەوە حسابەکە بە زمانی خۆشەویستی. لەبەرەوە کاتێک دی ئەمانە تاقیەکەیتەوە. هەندێک لە ئافرەتان کاتێک یان با بڵێین زۆرینەی ئافرەتان هەر پێنج زمانەکەیان پێویستە بە خۆشەویستی، بەڵام بە شێوەیەک جارێکە گونجاو وشەیان پێ بڵێ، دیاریان بۆ بەرکەوت و بەرکەوتن، زمانی بەرپرسیارەتی، زمانی کات، و هەندێکیان دانیکیان بەهێزترە لەوانی تر، بە تایبەتی ئەوانەی کە ئیشی دەرەوەکەن زمانی بەرپرسیارەتیان گرنگترە بەلاوە، یا زمانی بەرکەوتنیان بە یەکەوە گرنگترە بەلاوە، بەعکس ئەوانەی کە لە ماڵەوە زمانی وشە و دیاری و کاتەرخانکردن بەلایانەوە گرنگتر لەوانی تر. بەس بەهەرحاڵ پیاوەکان پێویستە دکتۆری خێزانی خۆیان بن، بزانن هاوسەرەکانیان بە یەکێ بە کام لەم زمانانە هەستەکەن. دوای جار لە پیاوەکانە پرسین ئەڵێ چۆن یانی من هاوسەر و مناڵی خۆم خۆش خۆش ناوێ؟ خۆشمەوێ، بەڵێ خۆشتەوێ، بەڵام پێت نەوتون یان بە زمانێک پێ پێت وتون کە ئەوان لێی تێناگەن. ئافرەت لەم پێنج زمانە تێگە، ئێ تۆ بەم زمانانە پێت نەوتون، تۆ کاسبیت بۆ کردوون، پارەت پارەی زۆرت بۆ هێناونەتەوە، پێت وایە ئەمە دڵسۆزییە، نەتهێشت تۆ کەس دەستدرێژی بکاتە سەر و کەس قسەیەکیان پێ بڵێ، ئێ تەواو ئەمە. بەس ئەم زمانانە بەلای پیاوە ئەڵێ من خۆشەویستیم دەربڕێ بۆ خێزانەکەم، بەس ئافرەتەکە لەم قسانە تێناگات، لەم زمانە تێناگات، بە پێچەوانە لەم زمانانە تێ. ئەو ئیشەی کە لەو لا بە دڵسۆزی ئەکەیت وەرە تەرجەمەی کە بۆ ئەم پێنج پێنج زمانە، بزانە چۆن هاوسەرەکەت ئەبێتە پارچەیەک لە تۆ. لە بەرامبەر ئازیزان خۆشەویستان کاتێک ئەمە قسەکان بوو بە پیاو، ئەنجا ئێستا چینە سەر خانم. خانمان ئەگەر ئەتەوێت هاوسەرەکەت، هەندێک جار فاڵگرەوەکان و ساحرەکان ئەڵێن دوعاەکە بۆ نووسم ئەیکەمە ئەڵقە و ئەیخەمە دەست، من وا ناڵێم، ناڵێم ئەیکەمە ئەڵقە، نە ئەشڵێم دوعاشە بۆ ئەکەم، ناڵێم هیچ شتێکە بۆ نووسم، بەڵام ئەمە یاسا جێبەجێی کە بزانە هاوسەرەکەت ئەبێت پارچەیەک لە تۆیان چیت بێ بۆ، بەڵام پێویستەکە ئەم شتانەی بە ڕاستەقینەی بۆ بکە کە پێوتێ سێ ئیش بکە و سێ ئیش مەکە. ئاگات لێبێ ئەگەر توێت پێویستەکە ڕێز بێت، بەس ڕێزگرتن سێ بنەما هەیە لە بەرام لە پیاوانە پێوتێ بنەماکانی ڕێزگرتن. ئەگەر ئافرەت بەرامبەر کرد پیاو ئەم سێ ئیشەی کرد، پیاوەکە هەستەکا کە ڕێزی لێ گیراوە لە ماڵ. بە لە بەرامبەرە ئەگەر سێ کاری تر هەیە بەرامبەری بکرێت هەستەکا بێ ڕێزی بەرامبەر کراوە. لە بەرامبەرە دێت خۆشی ئاگەی لە خۆی نییە، ئینتیقامەکە بە چییە کاتەوە، ئەمیش دەرگای خۆشەویستیەکەی بەرامبەر بە هاوسەرەکەی داخ. کەواتە بۆ ئەوەی خانمی بەڕێز دەرگای خۆشەویستی لە بەرامبەرا دانەخرێت، پیاو ئاگات لێ بێ ئەم سێ کارە. یەکەم، وەکو کەس قبوڵی بکە. جیاوازی چینایەتی هەیە، ئەوە با لە شوێنی خۆی بێت. جیاوازی دارایی هەیە، با لە شوێنی خۆی بێت. جیاوازی پلە و پایە و ئاستی زانستیتان هەیە، با لە شوێنی خۆی بێت. بەس وەکو کەسێکی دڵسۆز کە دێت مەبەستێتی ماڵ و خێزانەکەی بە سەربەرزی بژێنێت، دڵسۆزە بۆیان، وەکو کەس قبوڵی کە و نەک هەر قبوڵی کە، بەڵکو وای قبوڵ کە کە پێت وابێت تاکە پیاوێک لەم جیهانە هەبێت هاوسەر بێت. ئەمە پێوترێت جار جار تەمەنە حاڵەتە باس بکرێت و هەندێک جار پێشی بوتێ سەراحەت پێی بوتێ کە تۆ شۆڕەسواری خەونەکان، هەر وەکو چۆن لە کاتی دەستگیرانیە کچەکان وا بیرەکەنەوە ئەبێ کوڕەکە لە بە ئەسپێکی سپی و بەجلێکی سپیەوە لەسەر پەلکە زێڕینە بێت و ئینجا دەستی ئەم بگرێت و بەرەو ئاسۆ بیبات. چۆن ئاوا تەماشایەکە با ئێستا شەروا تەماشای بکات، پێی وابێ ئەمە شۆڕەسواری خەونەکانیەتی، وەکو کەس قبوڵی کە. هەندێک لە ئافرەتان ئەڵێن ئافرەت وەڵای سفەتی خراپیان هەیە، نازانم جگەرە کێشێ و عارەق ئەخوات و لە دەرەوەی و جنێو ئەدا و کاری خراپی هەیە. باشە بەس ئەمانەی هەیە، بەس وەکو کەس قبوڵی کە کە هاوسەری توێ دڵسۆزی توێ، ئەنجا ڕێگەیەکی لێ ڕێگەیەکی بدۆزە لێ بدۆزەرەوە. کاتێک کە ڕێزت لێگرت ئەتوانی کارە خراپەکانی پێتر بکەیت. بەس بێڕێزی بکەیت ئینتقامت لێکات خۆشی نازانێت بەڵام بە جۆرێکی تر ئینتقام لێکاتەوە کەواتە ئەگەر هەندێک سیفەتی خراپی هەیە بەڵام وەکو کەس قبولی کە کە هاوسەری خۆشەویستە و باوکی مناڵەکانتە و کەسی یەکەمی نزیکتە لە ژیان. خاڵی دووهەم سوپاس و ستایشی ئەڵێ چۆن سوپاس و ستایشی بکەم ئەوە ئەرکی خۆیەتی پارە پێیان ئەو ئەرکی خۆیەتی پارێزگاری لە ماڵ بکە ئەو هەتا ئێستا ئێمەی لە کرێچیا دانا و خەڵکی تر ئەبینێ خانووی بۆ دروست کردن سیارەی بۆ کڕیون هەدیەی زۆری بۆ هێناوە باشە بەس خوای گەورە هەر ئەوەی پێداوە ئەو کاری کە ئەیکا ئەتەوێ دیاریەکانی زیاد کە ئەگەر دیاریکی بۆ هێنای سوپاس بکە دەستی خۆش بێ سوپاس دەکەم بە شێوازەکانی تر بە شێوازەکانی زمانێکی خۆشەویستی هەست کات کە ئەم کەسە ڕێگەی ڕێزی لێگیراوە لە دەرەوە ماندوو بێ کاتێ دێتەوە مناڵەکان دەنگە دەنگکەن هەر ئەوەندە بڵێ باوکتان ماندووە لە دەرەوە کەسبی بۆ ئێوە کردووە ئەمەندە بەسە بۆ ئەوەی کە ئەو هەموو عزیێت و ناڕەحەتی و ماندووبوونەکەی لە کیس لە بیر بچێتەوە. کەواتە باڕەزی نەبی لە ستایشکردن لە سوپاسکردن ئەگەر کەسێکی نزیکی وەکو هاوسەرەکەشت. خانمان سێهەم خاڵ ئەگەر سیفەتی خراپی هەیە بەڵام خۆ هاوسەرەکەت سیفەتی باشی هەیە چی بکە؟ لە ڕۆژێکا ئەبینی پێنج سیفەتی خراپی هەیە پێنج سیفەتی باشیشی هەیە. لە سیفەتە باشەکانی ئەوەیە کاسبی بۆ ماڵەکەی کردووە، دڵسۆزی ماڵەکانیەتی، بە تەنگی مستەقبەل و داهاتووی کەس و کارەکەیەوەیەتی، بەڵام لەو لاشەوە ئەبینی یعنی زمانی باش نییە و لام و بالاتە و ئەڕوا لەگەڵ ڕفیقەکانە، یعنی کە ئەو حەقێکی خۆیەتی، بەڵام جاری وا هەیە زۆر گرنگی بە هاتنەوە و ئەوانە نادا. قەیچێکە با بڵێن پێنج سیفەتی باشی و پێنج سیفەتی خراپی. ئەو سیفەتانی کە باشن خۆشەویستی بۆ دەربڕە، پێڵێ ئەڵێ هاوسەرە خۆشەویستەکەم، بۆ نمونە بەڕاستی تۆ پیاوێکی نمونەی کە مناڵەکانی زۆر خۆش بەڕاستی، یان پێڵێ وەڵا تۆ نانی حەڵاڵ پێ، یان تۆ کەسێکی بەوەفایت، یا تۆ کەسێکی ئەگەر کەسێک پێویستی پێت بێ بەسەر و بۆ ماڵ لە خزمەتی. ئێ ئەمە پێوتێ خۆشویستی دەربڕین بۆ کارە باشەکان. ئەی کاری خراپی نیە با لە بەرامبەری کارە خراپەکانە قسە مەکە. چیەکەیت؟ واتا ستایشی کارە باشەکانیەکەیت، لە کارە خراپەکانیە هیچ ناڵێیت. دوای ماوەیەک ئەم هاوسەرە بەبێ ئەوەی تەجریحی بکەیت، بەبێ ئەوەی برینداری بکەیت، تێئەگات کە هەندێک کار هەیە مادام ستایش ناکرێت کەواتە خراپە، پێویستە کا لەوانە کەم بکاتەوە. لە بەرامبەرا لەو کارانەی کە سوپاس و ستایش ئەکرێ و خۆشەویستی بۆ دەرئەبڕرێت هەوڵ ئەدا لەم جۆرە زۆر بکات و ئەم شتیانە پێوتێ پیاوێک ئەگەر وەکو کەس قبوڵی کەیت سوپاس و ستایشی بکەیت و ڕەفتارە باشەکانی هەڵبسەنگێنی و خۆشەویستی بۆ دەربڕی ئەمە کەواتە ئەی ئافر ئەی خانمی بەڕێز تۆ ڕێزی هاوسەرەکەت گرتووە. ئەی بە چیا بزانین سێ کار هەیە مەیکە چونکە ئەمانە پێ پیاو بە بێڕێزی تەماشا هەڵوەشێنەرەوەی ڕێزە. یەکەم لۆمەی مەکە. لە کاتی پێشووە قسەیەکی پێوتووی مەڵێ ئەی بەمە ئەم قسەیە لە بیرم ناچێتەوە هەتا ناو قەبرەکەش لە بیرم بێت، یان ڕۆژێک لە ڕۆژان ڕزیلی لەگەڵ لەگەڵا کردووی بڵێ تەواو ئەوە لە دڵم چەسپیوە جارێکی تر ناچێت دڵم ناچێتەوە شوێنی خۆی. باسی کاری ڕابردوو کە کردوێتی عفا الله عما سلف بەردەوام لاپەڕێکی تازە بکەنەوە خۆشەویستی نەشتە خراپەکانی لە سەد جار مەیدەرەوە بە بەرچاوی هەڵەیەکی کردو هەموو کەسی هەڵە ئەکات ئەو هەڵەیە. ڤیدیۆیەک بڵاو بۆ لە یوتیوبە ئافرەتێکە لە خوارەوە ئەبینێت دوو هاوسەر پیاوە ئافرەتێک لەسەرەوەن ئافرەتێکیش لە خوارەوەیە مەرحەبایەکی پیاوەکەی سەرەوە کرد پیاوەکە شەرکو ئاسایی مەرحەبایەکی تەواو ئەم ئافرەتە بەردەوام پێڵێتەوە هەتا وای لێ دێ پیاوەکە پیر پیر بۆ هەر بە جۆرێک لە جۆرەکان پێڵێ ئەڵێتەوە ڕۆژێک لە ڕۆژان پێش سی ساڵ پێش ئێستا مەرحەبایت کەسێک کرد و سەلامێکت بۆ کرد. دەوترێت من حاڵەتێکی واقعیان بۆ گێڕامەوە بەسەر هاوسەرگیریەکانیان ئێستا تەمەنیان درێژ بێ ئینشاءاللە 65 ساڵ تەمەنی تەمەنیان تێپەڕیوە. ئەڵێن چی بووکەکە بووکە خان کاتی خۆی لە کاتی هاوسەرگیریە لە شایی هاوسەرگیریە گۆشتیان برژاندووە شیشێکیان بەر داوە بە زاواکە زاواکە ئاگای لێ نەبوو کە شیشێ گۆشتیان نەبردەوە بۆ بووکە خان. ئێستا دوای 65 ساڵ پێڵێتەوە ئەڵێ تۆ گۆشتت خوارد بەشی منە نەبوو. ئەویش پێڵێ ئەڵێ ئافرەت وەڵا لەم ماڵەیە 400 حیوان سەر بڕواوە لە دوایەوە گۆشتەکەشی خواردو ئەڵێ نا هەمووی لەلایە ئەو شیشە گۆشتەی و کاتە لەلایەکی تر. ئەوە ئەوە کارێکی خراپە پێوتێ بێڕێزیکردن چونکە ئەم حاڵەتە پێویستەکات نەیزانیوە ئاگای لێ نەبوو خۆگەر ئاگای لێبێ کوڕەکە لەم کاتەیە لە هەموو کاتێک کەسگیرانکی زیاتر خۆشەویست کوڕەکە هەر حیوانێکی بە برژاوی بۆی بەڵام کە نەی کردووە ئەوە بەردێکی لەسەر دابنێ ئەوە لەبیری بکە با بڕوا با ئەمە نەبێتە بێ ڕێزیکردن و خەڵای خۆشەویستەکەتان کەم بکاتەوە دووهەم ڕخنی لێ مەگرن ئەڵێ ئی باشە کاری خراپ بکە چۆن ڕخنەی لێ نەگرن جگەراکێشە چۆن چۆن ڕخنەی لێ نەگرن لاموبالاتە یان ئەڵێن وەڵا یعنی کە تووڕە ئەبێ ئیتر ڕاست و چەپی خۆی تێکەڵاوە ڕخنەی لێ مەگرن ئەگەر ئەزانی ئەو کاری خراپە لەو کارە چاوبن و پێنا ستایشی هەر بەوەی بەرامبەر ستایش و سپاس و خۆشەویستی بۆ کارە باشەکانی دەبن دوای ماوەیەک هەستەکە ئێمە نەبێتەوە بەڵام کاتێ لەو کاتەیە کە ئەو تووڕەیە تۆش ئەوەی تر بە دەم لە دەمیا هەڵەچیتەوە یە تەواوە لە پەتە پشرێنێ و ئیتر وەزعەکەی لێ تێگەچێ و ئەوەندەی تر هەستەکە کە بێڕێزی زیاتری پێکراوە پیاوەکان هەر بە شێوەیەکی وان ئاوان لە دەرەوە ئەگەر کەسی هەڵەیەکیان بەرامبەر هەر وتی داوای لێبوردنەکەن ساڵی کاتە بوراوین هیچ پێویست ناکات بەس هەڵەیەکیان بەرامبەر بکەیت و لێشی تووڕە بیت ئەوە قبوڵی ناکات ئەوەیان زۆر لەبەرەوە کاتێک کە هەڵە ئەکەن لە هەڵەکان چاوپۆشی بکە بەڵام چی بکە ستایشیان مەکە ئەی خانم باز کاتی هەڵە ئەکات ستایشی مەکە بەس ڕەخنەشی لێ مەکە بە زمانێکی تر خۆشەویستی لێ بڕ بۆ کارە چاکانی خۆی خراپەکانی کۆتایی پێ خاڵی سێهەم کۆتایی بریتە لەوەی بەراوردی مەکە بە کەسانی تر بۆچی هاوسەری فڵانە کەس هەر دەستەیە تا خۆڵەمێش دەبێت سێبێتە ئاڵتون پارەی زۆر پیاکە نازانم تۆ لە ئیش نازانی لە کار نازانی عقلە پێ ناشکێ یان بەڕاستی تۆ دەست و پلت نییە دەست و پێ سپیت فلانە کەس بۆ وایە تۆ نایکەیت ئەو زۆر تەلەفۆن دەکات تۆ تەلەفۆن ناکەیت ئەو زۆر زۆر کۆمەڵایەتی تۆ کۆمەڵایەتی نیت ئەم بەراوردە مەکە چونکە ئەم بەراوردە پیاو بە بێڕێزیکردن تەماشایەکە وای تێگا کە بێڕێزی بەرامبەر کراوە ئازیزان و خۆشەویستان لێرە قسەکە لەسەر پیاو و ئافرەت نییە لە خێزان هەر کاتێک ئەم حاڵەتە بوو وتیان مامۆستا بۆچی تۆ باسی پیاوانەکەیت و فەزڵیان بدەی بەسەر ئافرەتانە بۆچی ئافرەتان وا لێ ئەکەیت ئەبێ ژێر دەستی پیاو قسەکە لێرە ئەمە نییە کاتێ ئەم حاڵەتە هات ئەمیان زاڵە ئەویان نازاڵ ئەمیان پێویستە کە حقوق و واجبات و ئەرکی من و مافی من و ئەم شتانە کەواتە خێزانەکە شیرازەکەی تێکچوو کە بوو بە خۆشەویستی ئازیزان خۆشەویستان کە یاسای ڕێز و خۆشەویستی لە خێزانە بەرپا بوو پیاوەکە ئەبێتە ئەڵقەیەک بچێتە دەستی ئافرەتەکە چی بێوێ ئەتوانێت پێی بکات بەڵام بەخوا ڕێزی نەگریت ئەبێتە دڕندەیەک پێی ناوی وا خێزانەکەش تێکەچێت لەبەرەوە ئازیزان خۆشەویستان خێزان پێویستە کات هەمیشە بنەمای یەکەمی خۆشەویستی بێت کە خۆشەویستی هەبوو هەموو شتێک جوانە ماندووبوونیش جوانە کات نەبوونیش جوانە پەروەردەی مناڵیش تەندروست و سەلیم دەرەچێت دەروونێکی ساف و تەندروستیان بۆ دروست دەبێت کە خۆشەویستی نەبوو ئیتر هەموو شتەکانی تر تێگەچێت دەوترێت لە محکەمەکانە ئەرک هەیە و ماف هەیە باشە بەس بزانن ئەمە لە کاتی کێشەیە کاتی کێشە دروست بووە لە محکەمەکانە قاضی دێت دەڵێ حەقی تۆ مافی بەڵام خێزانی تەندروست ئەرک و مافی تیا نییە ئەرک و مافی تیا نییە لە خۆشەویستیە هەر یەکیان زیاتر پێشکەشەکەن بۆ ئەویش بەچی بەم تەکنیکی کە پێشتر باسمان ئێستا ئەگەڕینەوە ئازیزان و خۆشەویستان دەگەڕینەوە ئەو حاڵەتەی کە یەکەم جار باسمان کرد با بزانین لەو کەسی کە باسمان کرد ئێستا چۆن توانین جارێکی تر لی تێبگەین بارێک نەبێتوان لە چاتەکانە وەڵاممان ئێستا وتمان ئافرەتەکە ئێستا با بزانین هۆکاری سەرەکی کێشەکە چیە پێشتر نووسیتان جارێک ترمانەوێت ئەم حاڵەتە خوێندنەوەیەکی دووەمی بۆ بکەین بزانین بارێک نەبێت چاوەڕێی چاتەکانین بزانین ئێستا چۆن ئەڕواننا ئەوەی کە ئەم کێشەیە هۆکاری سەرەکی چییە بۆچی بینیان تێکچووە بۆچی کێشەکە گەیشتۆ بۆ حاڵەتەی کە هەموو تەمەنی داوە هەموو شتێکەدا هەتا کچێک دۆزێت بکە بە هاوسەری خۆی بۆ ئەویش هەموو تەسقەیەکی داوە تا ئەم هاوسەرە قبول کا و بچنە یعنی کەژاوی هاوسەریەوە کەچی ئێستا لە یەکتری خوێن بوونەتە دوژمنی یەکتری بەڵێ بەفەرمونون ئازێت نەبێ بەشداربووان ئێستا خوێندنەوەی دووەمی بۆ ئەکەین بابزانین ئێستا هۆکاری کێشەکە چییە کە هەموو ئەم حاڵەتە خراپانی بە دوایی خۆیان هێناوە بفەرموون. نەبوونی بنەمای ڕێز و خۆشەویستی. وەک خۆی قبوڵی بکە و ستایشی بکە و بەراوردی مەکە بە خەڵکی تر. بەڵێ بەڵێ خێزان لێک تێنەگەیشتن سەبەتی خۆشەویستی بەتاڵە باقی خۆشەویستی و قسپێنکۆفی باسی کرد نەبوونی ڕێز و خۆشەویستی بەڵێ کاتێک کە ئەمانە نەبێت بەڵێ خەست و بەشداریە کات زۆر لەسەر شانی خۆش بەس گەر هاوسەرەکەی خۆش بوێت گوێی پێ ناڵێ ناڵێم خۆشە خۆش نییە بەڵام قبوڵی تاو لەم کاتەیە کە ناوچەی هەڵسەنگانی کۆمەڵاتیە بێت پێویستەکە بەدەست دروستی بەچی دروستیەکەی بەدەست کاتی بۆ تەرخان بکە خۆشەویستی بدەێ قوربانی بدەنێ قوربانیدان لەلایەنێکیانەوە دەبێت بەڵێ یەکیان بۆ ئەوی تریان نەرمە هێنێتە سەر ڕێگای خۆشەویستی ڕاستە پێگەی کۆی کۆمەڵایەتیان جیاوە بەڵام ئەی ئەو کاتە چۆن قبوڵی کرد چۆن قبوڵی کرد کە خۆشەویستی هەبوو بەس ئێستا کەواتە هەر یەکێن ئەم ئافرەتەکە بێڕێزی بەرامبەر بە پیاوەکە ئە پیاوەکەش لە بەرامبەرە نازانێت خۆشەویستی نادات وەکو جاران لەبەرەوە زۆر لە پیاوان ئەڵێن باشە ئەو بۆ ئافرەتان ئەو ینی زەردەخەنەی کاتی دەستگیرانی نەماوە ئەو قسە خۆشان نەماوە ئافرەتەکانیش بە پیاوەکان هەروە تەواو ئەڵێ خۆشەویستێک کاڵ بۆ تەواویتە بەرەو کۆتایی تەواو دەستان خۆش بێ لەم حاڵەتەیە نابێت چی بکەین ئاخر تەکنیکمان ئازیزان خۆشەویستان بریتە لەوەی تەواو خۆشەویستە ئەساسیەکە تێک تێک چوو ڕێگایەکمان هەیە خۆشەویستی دەستکرد خێزانی بەختەوەر دروستە ڕێز بدە بە ئافرەتەکان ڵێن ڕێز لە پیاوەکەت بگرە لە هاوسەرەکەت بگرە خۆشەویستی وەرگرە ئەگەر ڵێ وڵا هاوسەرەکەم خۆشی ناوێن بەڵێ خۆشەویستی بدەرێ تۆش ڕێزی لێ وەرگرت هەر لەبەرەوەی ئازیزان خۆشەویستان ئافرەتان باوکیان زۆر لەبەر چی لەبەرەوەی خۆشەویستیکی بێمەرج و بێ سنووری داوەتی نەک لەبەرەوەی جوان و باڵای بەرز هەر تەنها لەبەرەوەی کە کچێتی خۆشەویستیکی بێ سنووری داوەتی بۆیە هەرچەنە پیر هەرچەنە بە تەمەن بێت ئافرەتەکان ڕێز لە باوکیان ئەگرن هەند زۆربەی جار بەسەر باوک بەسەر هاوسەرەکانیشیانە فەزڵیان ئەدەن ئەوەندەیان ڕێز لێک هەتا ناهێڵن ناویشیان بە ناخۆشی بگرن ئەوەندەیان ڕێز لێک بۆ چونکە خۆشەویستیەکی بێ سنووری لێوەرگرتووە ئەمیش ڕێزێکی بێ سنووری ئەداتێ بە هەمان شێوەش بە هەمان شێوەش پیاوەکان عینە شتە دایک لەگەڵ کوڕ لەبەرەوەی کوڕەکان خۆشەویستیکی بێ مەرجیان لە دایکیان وەرگرتووە ڕێزێکی بێ مەرجیان لە دایکیان وەرگرتووە کاتێ باسی کوڕەکەی کا زۆر بە ڕێز باش باسیەکە کەواتە کوڕەکانیش خۆشەویستیەکی بێ سنوور ئەدەنە دایکیان و ئامادە نین ئەم خۆشەویستیە تەنازولی لێ بکەن مەگەر ئەو ڕێزەکەی خۆی بگرێتەوە ئەم جۆ کاتە خۆشەویستیەکەی خۆی ئەگرێتەوە ئازیزان و خۆشەویستان شتێکی مەحاڵ نییە کاڵبوونەوەی خۆشەویستی و شەیدابوون ئەوەی کە لە قۆناغی دەستگیراندا ریا دەکرێت ئەو حاڵەتە حاڵەتێکی سروشتی هەموو کەسێ پیا تێپەڕێ گرنگە تۆ ساڵێک ساڵ و نیوێکت دەرفەت هەیە فەرم و خۆشەویستیەکی دەستکرد دروستکە بانقی خۆشەویستی پڕکە تەکنیکی جۆراوجۆر بەکاربێنە بۆ ئەوەی کە بتوانین ژیان بە بەختەوەری بگوزەرین ئەلم حاڵەتەیە ئەتوانن هەتا کۆتایی تەمەن نەک وەکو دەستگیران بەڵکو وەکو دوو عاشق و ماشقە تا کۆتایی تەمەن بەسەر یەکەوە بەرن هەتا بێت زیاد بێت هیچی لەکەم نەبێت ئازیزان و خۆشەویستان بەم شێوەیە بابەتی وێبینارەکەمان کۆتایی هات ئێستا کاتێکی فریەکەینەوە ئەزێت نەبێ بۆ ئەوەی کە پێمان بڵێن بابزانین بەشداربووان هەر تێبینیکیان هەیە هەر سەرنجێکیان هەیە هەر پرسیارێکیان هەیە بینوسن بۆ ئەوەی ئێمە بتوانین تێبینی لەسەر بدەین و با بڵێین چۆن بتوانین چارەسەری مامۆستا عەتا فەرموون ئەگەر توانیتان دەست و چاوتان خۆش بێ کاک دکتۆر گیان بۆ ئەو وێبینارە زۆر بەسوود و بەپێزە ئێستا چین لای ئامادەبوانی بەڕێز و خۆشەویست هەم بەڕێز و هەم خۆشەویست هەردووی تایە بۆی کە پرسیارەکان ئینشاءڵڵا وەربگرین و کاک دکتۆر ئینشاءڵڵا بە پێی توانە جوابی باتەوە کاک دکتۆر گیان ئەڵێ بۆچی ساردبوونەوەی خۆشەویستی دروست دەبێت یەکێک لە پرسیارەکان هاتووە پرسیاری یەکەم ساردبوونەوەی خۆشەویستی کاتێ دروست دەبێت یەکەم تەمەنی دەستگیرانی بەسەرە بن. لەو سەردەمی کاتی دەستگیران ماریا خۆشەویستیەکی دەستکرد خۆشەویستی دروستە کە خۆشەویستیان دروست نەکرد ئێ ئەوە ڕسیدێکی هەیە کاتەکەی expire بێت لە دوای ساڵنی تەواو بێت وردە وردە هەستەکەی خۆشەویستەکە کاڵ بۆت نە خۆشەویستی کاڵ نەبووتەوە پێی ناوتێک خۆشەویست ئەوە بە پێی دۆڕەتی تینۆ ئەڵێ ئەمە شەیدابوونێکە لە ئەنجامی ژیان خەیاڵە واقع خەیاڵەکەی مرۆڤەکەەوە کە وێنەیەکی خەیاڵی بۆ هاوسەری داهاتووی دروست کردووە لە ئەنجامی ئەوە دروست بووە فەتێکی کاتیە ئێمە ئەڵێین ڕەحمە و مەوەدەیە و خۆشەویستیە کە خوای گەورە بە هەدیە داوێتی فەتێکی بەڵام کاتێک لەم فترەیە ڕێز نییە خۆشەویستی نییە دیاری نییە وشە نییە کات بەسەربردن نییە قوربانیدان نییە ئێ بە دڵنیایی ئەم خۆشەویستیە سروشتیە کاڵ ئەبێتەوە و خۆشەویستیەکی دەستکرد شوێنی ناگرێت کەواتە خۆشەویستی دەستکرد هەنە شوێنی پێش ئەوەی خۆشەویستیە سروشتیەکە کاڵ بێت. زۆر باشە دەستەکانتان خۆش بێ پرسیارێکی ترا تۆڵێ بە خۆشەویستی دەستکرد ژیان ئەچێتە سەر؟ بە خۆشەویستی دەستکرد بەڵێ ئازیزان خۆشەویستان خۆشەویستی دەستکرد بە مانای ئەوە ناکە کارێکی خراپ بێت بەڵێ تۆ هاوڕێک واز لە هاوسەر بێت ئەم هاوڕێیە بەردەوام قسەت پێڵێ بەردەوام خراپەت لە بەرامبەرەکە بەردەوام دوزمانی بەردەمەوەکە تۆ وردە وردە لێی دوورەکەیت خۆشەویستی بۆ نامێنێت هەر هەر هەمان هاوڕێ دڵسۆزیت بۆ ئەنوێنێ هەدیەت ئەیاتێ سەلامت لێکا زەردەخەنەت لە بەرامبەر ئەکات خۆشەویستیەکەت زیاد دەبێت ئەم حاڵەتە هەتا بۆ دایک و باوکیش هەیە هەندێک جار هەندێک لە مناڵەکان باشتر لە زمانی دایک و باوک دەزانن ئەبینن خۆشەویست هەرچەندە دایک و باوک کەمتر فەرق لە بینی مناڵەکانە بەڵام یەکێکیان ئەبینی زۆر بەدەمیەوە دێت زۆر یعنی ستایش و دێت ئەبینی هەتا لای دایک و باوکش خۆشەویست بێت هاوسەرانی شەروایە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێت تهادو تحاب هەدیە بدەن یەکتری لای یەکتری خۆشی خۆشەویستن ألا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم سلام لە یەکتری بن لای لای یەکتری خۆشەویستە بن ئەم ئەم پیاوە دێتەوە ماڵەوە سەلام ناکات بە ڕوویەکی گرژەوە چۆن خۆشەویستی بۆ زیاد بێت ئەم پیاوە دێتەوە ماڵەوە بە تووڕەبوونی دەرەوە هێنێتە ماڵەوە ئێمە چۆن خۆشوی ئەمە کی خۆشویستێ یەکەم جار دەوترێت کاتێک کە هاتیتەوە ماڵەوە ئەوەی کە لە دەرەوەیە لەبەر دەرگاکە داینی و بە دەستنوێژێکی پاکەوە خۆ بکە بە ناو ماڵ بە قسەیەکی جوان و بە زمانێکی شیرین بزانە خۆشەویستەکە چۆن زیاد دەبێت زیاد دەبێت خۆشەویستی دەستکرد نییە خۆشەویستی درەختێکە پێویستە ئاو بدرێت پێویستە خۆراکی هەبێت هەتا خۆراکی زۆری بدەیتێ زیاتر گەشاکە و باڵاتر بێ و زیاتر ئەبێت بەم شێوەیە خۆشەویستیان زۆر جوان دەبێت. دەستەکانتان خۆش بێ خۆکەمەڵە دەستخۆشی و ئەوانە جێگەی شانازین بەناوی کاک دکتۆریشەوە زۆر سپاستان دەکەین. زۆر سپاسی هەموو بەشداربوون گەورەیان کردین کە بەشداریان کرد لەگەڵمانە بوون. بە دڵنیاییەوە پرسیارێکی دراتۆڵێ خۆشەویستی دەستکرد زۆر جار نابێتە نمایشکردن لە بەردەم خەڵک و یەکتریش یعنی جۆرێک دووفاقی پێوە دیار بێ ئایا ئەوە دەروونی ئینسان قبوڵ بەڵێ ئەگەر ئەوەی کە لە دەرەوە شەڕەکەن و لە ماڵە لە دەرەوە سێڵفیەگرن و گوڵە دەن بەیەکتی و لە ماڵەوە شەڕەکەن بەڵێ ئەوە پێوەتی دووفاقی منەوە ناڵێ لە دەرەوە هیچی ئەەکەن ئەوە بۆ خەڵک لە ماڵەوە بەڕاستەقینی ئەنجامی بدەن ئەوەی کە لە ماڵەوە ئەیکەن ئەو دووفاقیتیانە لە بینی خۆیانە هیچ کەسێکیان لە بینە نییە زمانی خۆشەویستی لە بینی هەردوو هاوسەرە ئەبێت بەبێ واستە ئەمە دووفاقیتیان نییە ئەمە ئەگەر لە دڵێکی ڕاستەقینەوە دەچێت خۆ ئەگەر لە دڵێکی ڕاستەقینەوە دەرنەچێت هاوسەرەکەی جوان هەستی پێکە بە تایبەتی خانمان ئەبێت کاتی ئێماڵین بە پێی بڵێ خۆشمەوێت پیاوەکان ئافرەتەکانیان خۆش ئەوێت بە ڕاستەقینەیش بەس ئافرەتەکان پێویستیان بە دەربڕینیش من ناڵم لە دڵەوە خۆشت نەوێ و بە زمان دەری بڕ نا ئەبێ لێرە هەبێت بە زۆرێک لە پیاوەکان لێرە هەیە ناتوانن دەری بڕ ئێمە تەکنیکێکیان فێرەکەین کە ئەم تەکنیکە پێیان ئەڵێن بە وشە بە دیاری ئەوەی کە لێرە هەیە بەشێکی بێنەرە دەرەوە پێی ناوتە دووفاقی ڕێزگرتنیش دووفاقی تیا نییە هەر بە ڕاستەقینەی ئەو کەسە تۆ هاوسەرەکەی مەبەستە کێ لەو لە نزیکترە کە ڕێزی لێ بگرێت شانی ڕێز بێ ڕێزی لێ بگرێت ئەگەر ڕێزیشی دەگرە و کاتە یعنی لە سەرتاوە لەوانەیە جۆرێک لە ئیشکردنی تیا بێت بەس هەر ئەوەندە چوونە دڵی یەکتریەوە خۆشەویستیەکیان بە تەواوەتی بە ڕاستەقینی ئیتر بە شێوەیەکی سروشتی ئەم ها ئەم کارانە ئێمە داپیرە و باپیری وامان هەیە هیچ خولێکی شیکارانەیان نەبینیوە بەڵام ئەوەندە ژیان فێرێ کردوون و ئەوەندە خۆشەویستی یەکتریان بینیوە ئەوەنە ڕاست و چەپیان بینی و دایک و باوکی کاری باشیان هەبووە. ئەبینی هەموو ژیانن بە خۆشەویستی بەسەر بردووە و تەکنیکەکانیشیان ڕاست کەواتە من ناڵم دووفاقینە هەر ئەڵم بە ڕاستەقینەی ئەبێ هەبێت بەس کاتێ بە ڕاستەقینەی هەبێ ئەبێ ڕووکەشیشی هەبێت بۆ ئەوی کەسی بەرامبەر تێبگات بەڵێ دەستەکانتان خۆش بێ خۆ پرسیارە تۆ ئەڵێ ئەگەر ئەڵێ ئەم وێبینارە save بکرێ بەڵێ بەڕێزان ئینشاءاللە ئەم وێبینارە تۆماری دەکەین بۆتان دادەنینەوە و هاوکاتیش خولێکی زۆر گرنگ و جوان کە هەموو تەکنیکەکان بە تەفاسیلی کاک دکتۆر پێشکەشی ئەکات ئینشاءاللە ئەوشتەن پێ ئەڵین دواتر زانیاری لە پێی جۆرە گیرێت و بۆ نرخ و کاتەکەش ئینشاءاللە پرسیارێکی تر ئەڵێ خۆشەویستی دەستکرد چۆن دروست دەبێت چەند جۆری هەیە پێوان پێوە بینارەکەم هەر لەسەر ئەمە بوو ئیتر نازانم کاک دکتۆر گیان وازح بوو ئازیزانی خۆشەویستان تەبان ئەمە وردەکاری زۆری هەیە بەڵام ئەوەی کە ئێمە لەم دەرفەتەکەمەیە و لەگەڵ ئەوەی کە بۆمان گونجا ئەو تەکنیکانەمان کە باس کردووە خۆشەویستی دەستکرد یعنی پێویستەکە بە ممارسە بە هەڵسوکەوت تۆ دڵسۆزی و خۆشەویستی ڕاستەقینە بۆ کەسی بەرامبەر بچەمێ یعنی لە دڵا هەبێ و لە ڕواڵەتیشا دەربکەوێت ئەو تەکنیکانی کە باسمان کرد دیارە چەندین تەکنیکی تر هەیە بەڵام ئەوەی هەیە ئەم حاڵەتە لە چ حاڵەتێکە لە حاڵەتی سروشتیە ئەگەر یعنی ئەوەی کە لە مالیزیا دروست بوو پێش ئەوەی هەڵە بکەن ڕاستەکەیان فێر کرد بەڵام لەوانەیە لێرە هاوسەران هەبن دە ساڵ 15 ساڵ ئەم کێشیان هەبێت ئەڵێ چۆن ئەوەی کە کردومانە و هەڵەمان کردووە چۆن ئێستا ڕاستی بکەینەوە خۆی پرسیارەکە لێرە ئەمن بەڵێ بێن بەپێی ئەو تەکنیکی کە لێرە خوێنمان ئەڵێ چی ئەڵێ پیاوان ئەگەر هاوسەرەکانیان شتێکی ڕاستیان پێ بڵێن ناچنە سەر ڕاوبۆچوونی بە دڵنیایی ناچنە سەر بۆ ڕاوبۆچوونیان بۆچی چونکە گەر بچنە سەر ڕاوبۆچوونیان ئەوان ڕێزیان لێ نەگرتوون کە ڕەخنیان لێگرتوون ڕەخنە لە لای ئافرەتان لە لای پیاوان ڕەخنە لێگرتنی ڕووبەڕوو لە بەرامبەر خەڵکە بە بێڕێزی تەماشا ئێمەش خۆشەویستی نادات باسمان کرد بەڵام چۆن ئەم ڕخنەیە کرێت ئەمە تەکنیک هەیە ڕێگە هەیە بۆ ئەوەی کە بتوانین یەکێ لە ڕێگەکان باسمان کردمان ئەگەر دەستیان لە ناو دەستی یەکتریا بێت ڕخنەش لە یەکتری بگرن جوان بابەتەکە ئەگات بەڵام دڵیشی بریندار نابێت بەڵام لە دوورەوە بە توڕەیی ڕەخنەکانی بڵێ و هەڵی ڕێژور دە کەسی تر و مناڵەکانی ژاگای لێتی بە دڵنیایی پیاوەکە قبوڵی ناکا بۆ چونکە پێ هەستەکە بێڕێزی کراوە ئێ لە بەرامبەریشا خۆشەویستی ناداتەوە هاوسەر دەستەکانتان خۆش بێ یاخوا ئەڵێ ڕۆمان جیاوازی نێوان ڕۆمانسیەت و خۆشەویستی جیاوازیان هەیە یان جۆرێکی خۆشەویستیە هەردووکیان ئەتوانین بڵێن یەک وشەن باس ڕۆمانسیەت و خۆشەویستیەت هەمان شتە کە لە بینی هەردووکیانە دروست دەبێت یعنی با بڵێن هەردووکیان یەک وشەن بەڵام مرادفی یەکتر بەڵام فکرەکە لێرە لە چییە ئەمێ باسی ئەوە بکەم کە ڕۆمانسیەت وەکو دەرمان وایە چەندێکی پێویستە لە سەرەتای تەمەنیە دەستگیرانیە لەبەرەوەی هیچ ئیلتیزامێک نییە هیچ بەرپرسیارێتیەک نییە تا پارە پایەکردن نییە دەوام نییە ئیجازیان وەرگرتووە ئەتوانن لە شەو ڕۆژێکا بۆ نمونە دوانزە سەعات لەگەڵ یەکتریا ڕۆمانسی بن بەردەوام گوڵ بگۆڕنەوە و بەردەوام لەگەڵ یەکتریا بن و گەشت بکەن و خۆیان بڕازێنەوەمان بەس ئەم حاڵەتە بۆ حاڵەتی دەستگیرانناری تەواوە بۆ مانگی تەواوە بۆ سەرەتای هاوسەرگیری تەواوە بەڵام ژیان بەمە ناتوانێت بڕوا بڕێت چونکە دوای ئیش دێتە کارەوە دوایی بێتاقەتی و بێزاری دێتەکە دوای نەخۆشی دێتەکەەوە بەس بە شێوەیەکی گشتی لە بینی هاوسەران ئەگەر ڕۆژی یەک چار ژیانی ڕۆمانسیەتیان بێکەوە هەبێ شەحنێکی باش ئەتوانێت 24 ساعتەکەی تری پێ بەڕێوە بێت بەڵام کاتی ئەو چارەکە ئەو نیو سەعاتە ئەو سەعاتە نەما ئیتر سەتای کێشەکان دروست دەبێت و بێتە هۆی ئەوەی کە ژیانیان بەرەو خراپی بڕوات لەبەرەوە ئەگەر زۆر زۆریش هاوسەران ئەگەر زۆر نەخۆشیش بوون ئەگەر زۆر لە یەکیش تووڕە بوون گرنگە لانی کەم چارەکیەک تایبەت کەن بە یەکتریەوە بۆ ئەوەی بتوانن بەرگە بن لە بەرامبەر ناڕەحەتەکانی ژیان بەو چارەکە شەحنی ئەداتێ بەشی هەموو ڕۆژەکەیەکە بگرە بەشی چەند ڕۆژێکی شیەکە حتا هەندێک جار هەیە ڕۆمانسیەت لەواچێ پیاوەکە لە سەفەر بێت یا ژنەکە لە سەفەر بێت جاری وا هەیە لە هەندێک وڵاتە هیچ ساڵێک دوورن بەڵام هەتا ڕۆمانسیەتەکە ئەتوانن ئەگەر خێزانێکی حاڵەتی ناچاریە بە تەلەفۆنیش ئەتوانن ئەو چارەکە بەیەکەوە بن بەرگە ئەو چارەکە شەحنی ئەدات ئەتوانێت بەرگە بگرێت و بەردەوام بێنەوەی کە بتوانێت هاوسەرێکی باش بێت خۆشەویستی بۆ خێزان و دڵسۆزەکەی زیاد بکات. دەستەکانتان خۆش بێ یاخوا دکتۆر گیان ئەڵێ بێزەحمە ناوی کۆمەڵە کتێبمان ئەوێ کە پێش هاوسەرگیری و لە ناو پرۆسەکەش سوودی لێ ببینین پێویستمان دەبێ بیخوێنینەوە اینجا ئەڵێ ڕای ئێوەی بەڕێز چییە دوو دەستگیرانتار پێشەوەی بچنە ماڵی خۆیان بە یەکەوە خولێکی تایبەت بەم بار بەتە بکەنەوە معلومات و زنجیرە ڤیدۆیەک یان کۆمەڵە کتێبێ بخوێننەوە لە فترەی دەستگیرانداریە. واللهی وەکو کتێب طبعا کتێب زۆرە لە بازاڕە باسی خێزانی بەختەوەرەکە و باسی زمانی خۆشەویستیەکە و بە کوردی بە عەربی بە ئینگلیزی بەڵام ڕاستیەکەی لە لە نرخ و بایەخی کتێبەکان کەم ناکەمەوە بەس ئەم بابەتە کارامەیە وەک چۆن ناتوانیت مەلەوانی بە کتێب فێری خەڵکی بکەیت چونکە کارامەیە ناتوانانی کتێبێک لەسەر شۆفێری دابنێ بڵێ هەر کەسی ئەم کتێبەی خوێنەوە ئیتر ئەبێت شۆفێرێکی باش چونکە کارامەیە پراکتیکە ئەم بابەتانە بە تەکنیکە بێ بێت لە خولێکی پراکتیکیا بەشدار بێت و تەکنیکەکە جێبەجێ بکات بیبینێت چێتە هەست و ناخیەوە بۆی کە بتوانێت دوای تەطبیقی بکات ئەمە حاڵەتێکە لەبەرەوە بە نسبەتی هاوسەرانەوە بۆچی کە سیارێکی تازە کرێ ئەچی یەک مانگ ئەچیتە خولێکی شۆفێریەوە بۆی دوای سیارەکە تێک خۆش و خەڵکی نەخێتە مەترسیەوە باشە ژیانێکی هاوسەری چەندێک گرنگترە لە سیارێکی مەسەلەن 10هزار دۆلاری یعنی ئەمە قیمەتی قیمەتی تەواو نابێت لەبەرەوە ئەم حاڵەتە وا پێویست دەکات کە ینی زۆر گرنگی پێ لەوانەیە لێرا پرسیارێک بکەن بڵێن ئەی باشە دایک و باوک و کەسوکارمان کاتی خۆی هیچ خولیان نەبینی و خوێنەواریش نەبوون و ژیانیشیان خۆش زۆر باشە بەڵام ئەبێ بزانین کاتی خۆی دایک و باوکمان بە جۆرێک لە جۆرەکان هەندێک تەکنیکیان هەبووە ڕاست بێت کە وای کردووە ئەم مناڵە کاتێک کە بۆتە برا گەورە وردە وردە بەرپرسیاریتی پێ بە پێدراوە کە بۆتە خوشکە گەورە پێڵێن دایکی دووهەمە بەرپرسیاریتی پێدراوە وردە وردە ئامادە کراوە بە شێوەیەکی چاک توانیوێتی خۆشویستی بدا بە برا بچووکەکانی بە خوشکە بچکۆلەکانی بەرپرسیارەتیان هەڵگرێ پاک و خاوێنی و ئیداری ماڵ بدا ئەمە وای کرد وردە وردە ئامادە بووە بۆ ئەوەی کە بێتە پیاوێکی باش و ئافخانمێکی تەواو بەڵام ئێستا لەبەر خوێندن هەر یەکەوە چێتە ژووری خۆی هەتا 22 ساڵی تەواو ئەکات نە گرنگی بە خۆشی پێ نادێت پەرداخی بپسەکە دائەنێت لە ژوورەکەی کە بەیانە چی سێرەکەی نیوەی تیاما و نیوەی بەجێ ڕاو هێشتا نی بردوە سەر مەخسەر یعنی خزمەتی خۆشی پێ ناکرێت ئێمە پێ ناوترێ بەرپرسیارێتی فێرمان کەواتە گرنگە بەڵێ زۆر گرنگە لە تەمەنی دەستگیرانیە ئەو کارامەیە وەرگن ئەو کاتە ژیانیان بەبێ کێشە ناڵێن بەبێ کێشە نمونەی بەس بە کەمترین کێشە تێپەڕێنن و لە سەردەمی دەستگیرانیە ئەوەندە ئەوەندە پاشەکەوتی خۆشەویستی ئەکەن کە لە دواییە بەبێ ئەوەی تووشی کێشە بن بەرەو ژیانێکی بەردەوامی خۆشەویستیەوە. دەستەکانتان خۆش بێ یاخوا ئەڵێ جگە لە لۆمەکردن و ڕەخنەگرتن چ شتێک خۆشەویستی ناهێڵێت؟ ئەمە طبعا دوو زمانی سەرەکیە بەڵێ شتی تر زۆرن کە ینی خۆشەویستی لە بینی کەسەکان ناهێڵێت لەوانە پێوتێ بەرپرسیارێتی بەرپرسیارێتی کاتێک هاوسەرەکان لە بینی یەکتریە بە تەواوەتی هەموو ماڵەکە بە هی خۆی ئەزانێت بەبێ ئەوەی خۆخی بکە ئەم حاڵەتە حاڵەتێکی تەندروست و جوانە بۆن من خانمان کاتێک معاشێکیانە بێ و مەسرەفی ماڵەکەن دڵسۆزی بۆ مناڵەکان دەرەبڕن بۆ هاوسەرەکەی دەرەبڕێت لە ئەخیرا ئەگەر منەتی کرد وتی من بە پارەی خۆم مناڵم بەخێو کردووە پارەی خۆم شتم کڕیوە ئەم حاڵەتە من من و تۆ تۆی تیا دروست دەبێت ئێ لەو حاڵەتەی ئەوە هەڵوەشێنەرەوەی ڕێز و خۆشەویستیەکەی منەتکردن ئێمە کەیسێکمان لابوو لەوە ئافرەتەکە مهندسە بوو دازیار بوو عاشێکی زۆری وەرەکرد بەڵام پیاوەکە تقریبا هیچی دەست ناکەوت ینی دەستیەکەەوە بەس پارێکی کەم بوو وردە وردە ئەم ئافرەتە وای کرد بیانی کۆنتترۆلی ماڵی گرتە دەست لەبەرەوەی کاڵێەوەی پارە سەفەکە ئەبێ بڕیاری شەر بەدەست ئەو بێ ئێمە بێت یەک لایەنە یعنی قەراری ئەوێ دەسەڵاتی ئەوێ لە بەرامبەرە پیاوەکە خۆشەویستیەکەی بۆ ئەو کەم کردەوە حتا لە قۆناغی لە قۆناغەکانە لەگەڵەوەی پاری پێ نەبوو هەوڵی هاوسەرگیری دووەمیدا کاتێک لە کێشەکەمان قۆڵیەوە بۆچی کێش هەوڵی هاوسەرگیری داوە کێشەکە لە چیایە کێشەکە لەوەیە لە ئەم لە ماڵەوە بە جۆرێک لە جۆرەکان بێڕێزی پێکردووە حسابی لە لای قیمەتی لە لای مناڵەکانی نهێشتووە لە لای دەوروبەری نهێشتووە بڕیاری بۆ نهێشتووەتەوە خۆشەویستی ناداتێ بە کەسێکی باشی نازانێت ئێت ئەم تەقدیری نەماوە کەواتە ئەمیش ڕاکان ئەمە نابێتە بەڵگە بۆ ئەوی کە بچێ هاوسەرگیری دووهەم بکات بە پێچەوانەوە ئەم پیاوەش پێویستەکە بە جۆرێکی تر. ڕاستە ئەم ئافرەتەکەی هەڵەیەکی کردو بەس ئەمێ ئەم ڕاستی کردو لەبەرەوە ئاز خێزان وەکو ئەڵێ مەلێکە بە دوو باڵا بەڵام بە یەکێکیان چاو بکرێت چۆن ئەبینین ئافرەتەکە خراپە پیاوەکە ئەتوانێ ئەوەندەی خۆشەویستی بدات تا ناچاریە کا ڕێزی بدات ئەڵێ پیاوەکە خراپە ئافرەتەکە ئەوەندەی ڕێز لێگرێ بە ناچاری خۆشەویستەکەی خۆی لێسەنێتەوە طبعا ئەم قاعدەیە با بڵێن لە سەتانەوە ڕاستە لە سەتانەوە تۆ پێنج ڕاست لە بەرامبەریشا لە سەتا پێنجەکەیەکە ئەو بەشەرە هەتا ڕێزی لێگری خراپتر بێت هەتا خۆشەویستیە دەیتێ بەلاڕێ ئەوە ئەم حاڵەتێکی قهینە یعنی شازە لە سەتا پێنجێک لە سەتا دە ئەساسەکە نییە ئەگینا ئەو کەسی کە هاوسەرگیریەکە دێتە ناوی حتا هاوسەرەکەی یعنی بە نزیکترین کەسی دائەنێت بە ڕێز و خۆشەویستی هەموو دەرگاکان ئەکرێتەوە واڵا بێت بەڵام کەمەکیەکە ئەم کەمەکەکە نابێتە قیاس بۆ ئەوە هەندێک جار هەیە مەسن هاوسەرەکە نەخۆشی دەرونی هەیە کێشەی ئینحرافی هەیە لادانی ڕەوشتی هەیە ئەمە بابەتێکی ترە ئەچێتەوە لە سەتا پێنج و لە سەتا دەوە کە ئەو حاڵەتانە نایگرێتەوە بەڵام حاڵەتەکەی کە ئەڵێ باسی یەکەین لە سەتا نەوەت یەکێک لە هاوسەرەکە چاک بێت ئافرەتەکە چاک بێت ئەوەندە ڕێز لە پیاوەکە ئەگرێت ناچاریەکە ئەوش خۆشەویستی بداتەوە پیاوەکە باش بێت هاوسەرەکەی خراپ بێت ئەوەندەی خۆشەویستی ئەداتێ بە پەتی خۆشەویستی ڕایکێشێتەوە بۆ خۆی کە ئەوش ڕێزی دەبێت و بەو شێوەیە یەکێکیان ئەتوانن جڵەوی خێزانەکە بگرن دەست نەکەوەی قۆرخی بکەن بە ڕێز و خۆشەویستی بەڕێدا بن. دەستەکانتان خۆش بێ یاخوا زۆر سپاس ئەڵێ دکتۆر دەستەکان خۆش بێ سپاس بۆ کات بەخشین و ڕێز و پێزانینمان هەیە بەڵام بە ئەرک نەبێ کە پیاو سیفەتی خراپی هەبوو بە بڕای من قسەی لەسەر بکرێ باشترە وەک لە بێدەنگ بوون پێویستە پێی بڵێ کە پێویستە تەرکی بکە کە زیانی هەبووە بۆ خانەوادەکە ئەمە چۆنە ئەم پێوتنە کە سیفاتی خراپی هەبوو ئەم پێوتنە ئێمە باسمان کرد ئەگەر لە شێوەی ڕەخنایە بێت هەڵەیە ڕێگەیەک هەیە با بڵێن ڕێگەی زۆر هەیە بەس من لێرە یەک ڕێگا تەکنیکێک باسەکەم لەو حاڵەتانە پیاو پێی ناخۆشی نسیحەت بکرێت نەکات پیاو نەخوا مناڵیش پێی ناخۆشە نسیحەت بکرێت بڵێ ئاودی دانیشە هەر بە مناڵێک بەرە وەرە بە من زۆرە نسیحەتێک بکەم یەکسەر لە دڵی شتێ دروستە بێڵێ کاکە من خۆی بچێ زان جاگە پیاوێکی تەواو بێت هەر بە هاوڕێ بۆچی ئەوترێ هاوڕێ زۆر نزیکە لە کەسەکانەوە بەس باوک بۆ مناڵ دوورترە بۆچی چونکە باوک نسیحەتەکە و ئەمرەکە لەبەرەوە کوڕەکان بە تایبەتی لە تەمەنی نەوجوانیە کەمتر لە قسە لە باوکیان بێت ئەی بۆ لە هاوڕێی وەرەگرێت کامیان نزیکترە بە دڵنیایی باوکەکە نزیکترە بەس بۆ قسە لە هاوڕێ وەرەگرێت چونکە هاوڕێ نسیحەتی ناکە هاوڕێ پێشنیازی بۆ کە ینی داوای لێ ئەکات بە یەک ئاست خۆی تەماشا کە یەک ئاست تەماشای کرد قسەکە لە دڵەوە چێ بۆ دڵ هەستەکە ئیجباری تیانە هەستەکە زۆری تیانە هەستەکە بە ئیجباری ئەو شتێک پێ ناکات ئیلا ئەبێ بیکەیت واجبی خۆتە نایکی چیەکەی ئەم قسانن ئاوانە چۆنەکەی با ئێمە تەکنیکی لێرە باس تەکنیکێک لە ئەوروپا باس باسەکەی پێوتێک کاپا کاپا چییە کاتێ دوو هاوسەرچن بۆ لای ڕاوێژکاری خێزانی کێشیان هەیە دایانێت ئەڵێ کاپا بەم شکڵەیە پشتیان لە نێ بە پشتیەکەەوە کە چاویان لێترین دانیشێ ئەڵێ تۆ چ ڕخنەیەکت هەیە لەو بیڵێ تۆ چ ڕخنێکت هەیە لەو بیڵە بە سەیری یەکتری مەکە پشتیان لە یەکتری هەڕێک پشتیان ئاون نووساو بێت هۆکارەکە لێرانە چییە ئێمە لە زمانی جەستەیە هەمانە ئەڵێن کاریگەری وشەکە لە سا حەفەیە میهربان ساڵی 1993 ئەمەی ئەم بەحسی کردو نووسێت کاریگەری وشە لە سەتا حەوتە کاریگەری تۆنی دەنگ لە سەتا 38 کاریگەری زمانی جەستە لە سەتا 50 کاپا کەوای لەکەیت کە بەرامبەر بە پشتیەکە و دانیشن کە قساکەیت لە سەتا 55ەکەی حەسب کاڵی تۆ کەسێکی خراپیت تەنها قسەکەی پێگات تۆنی دەنگەکەی پێگات لە سەتا 45 بەس طبعا ناڵێت پیاوەکە ئەو شتە خراپە بەڵام هاوسەرەکەم تۆ کارۆ کرد ئەو ڕۆژە بە دڵم نەبوو کە ڕوویان لە یەکتری نەبێت مەلامحی دەم و چاو ئەوانە ئەبینی کاریگەری خراپەکانی لەسەری کەم بێت ئەمە ڕێگەیەک بەس ڕێگەیەکی تر هەیە ئێمە هەمانە پێوتێ یعنی لە وڵاتانی خۆمان زۆر خەڵکەکە داپیرە و باپیرەکانیش زۆر بەکاری هێنن پێوتێ ڕێگەی ساندویچ بە زمانی تازە پێوتێ ڕێگەی ساندویچ یعنی کاتێک دەتەوێت شتێکی ڕەخنەیەک بە هاوسەرەکەت بڵیت وەکو سەندویچ پێی بڵێ. سەندویچ چۆنە؟ یەکەم جاڵی خۆش بویت کەسێکی ئەوەندە بەڕێزی بەس خۆزگە لە کاتی تووڕەبوونا یەک تۆز خۆت بگریت بەس بەڕاستی تۆ کەسێکی بەڕێزیت. یعنی خۆشەویستی و ڕێز بینە پێشەوە بە ئەدەبەوە ڕەخنەکەت بڵێ دوایی بە ڕێز و خۆشەویستی جاری تر کۆتایی پێ ئەلم حاڵەتە ئەمە تەکنیکێکە پێوتێ تەکنیکی ساندویچ ئەلم حاڵەتەیە ئەبینیت کەسی بەرامبەر برینار جا چه ئافرەت بێت چه پیاو بێت قسەکەت وەکو خۆی لێ وەرەگریت کازانین لە دڵێکی ساغەوە هاتە دەرەوە بەس بەڕق و تەقی پێی بڵێ هیچ کەسێ قبوڵی ناکات هەتا هاوسەر بێت مناڵیش بێت گەورە دەستەکان خۆش بێ خۆ ئازیزان و بەڕێزان کات کەم ماوە تقریبی 20 خولەکێک ماوە بۆ ئینشاءڵە جوابی پرسیاری گرنگە دەینەوە بۆ کاتێکی تر لە خزمەتانە بین ئینشاءڵە ئەڵێ کاک دکتۆر گیان ئەگەر هەڵەکە ڕەفتاری نەبوو بۆ نمونە کەسەکە بۆنی دەمی هەبێت یان جلوبەرگی ڕێک پۆش نەبێت چۆن وا پێی بڵیت وەک ڕەخنە نەبێت؟ بەڵێ باڵێ ڕێکپۆش نەبێ ئافرەت هاوسەرەکەی حەزی لە ڕێکپۆشی و ئەمیش حەزی لەو حاڵەتەیە ئەمە دوو تەکنیکمان باس کرد لەو تەکنیکانی کە وتمان ئەکرێ بە هەرێکیان بۆی باس کرد بەڵام ئەبێ ئاگاتمان لێ بێ لە سەرو هەموو ئەمانەوە هەندێک سیفەت هەیە هەندێک تایبەتمەندی هەیە ڕێک بە ئەڵی بە کەسەکۆن لەسەری پەروەردە بۆ سی ساڵ چل ساڵ لەسەری پەروەردە بۆ تەرکردنی ئەم حاڵەتە زۆر قورسە بە تایبەتی ئەوانەی تۆزێک لە درەنگیە هاوسەرگیریەکەن لە دوای سی ساڵیەوە یعنی کەسەکە دەقی بە شتێکەوە گرتووە گرنگە ئەم کەسە وەکو خۆی قبوڵ بکەی ئەمە لە باسمان بە تایبەتی بۆ ئافرەتان وتمان کەسەکە وەکو خۆی قبوڵ کە کاڵێ بۆنی دەمی دێت کاکە وەک ئێستا وەکو جاران نەماوە هەزار دکتۆر و دەرمان هەیە و هەزار شت هەیە ئەگەر کەسەکە خۆش بوێ ئەتوانی بە جۆرێک لە جۆرەکان بە ڕێگەی سەندویچ بێ بە ڕێگەی ئەوەی کە سەردانی دکتۆر بکەن دەرمان بەکاربێن ئەمە حاڵەتە چارەسەر بکرێت جاری وایە دانێکی کلۆر بۆ بۆنی دەمی دێت ئەمە حاڵەتێکە یەکێک تریان بەڵام ئەبێ لە ئەخیرا وا لێ بکەین یعنی ئەوەمان هەبێت ناتوانیت ئەمە کارێکی زۆر ئەستەم و قورسە هاوسەرەکەت ڕێک بیهێنی لەو قاڵبەی خۆی دەری بێنی بیکەیتە ناو قاڵبێکی خۆت لە خەیاڵتا دروستی کرد ئەمە شتێکی نمونەی میسالی زۆر زەحمەت من پیاوێک ئەناسم ئافرەتەکە زۆر ڕێکپۆشە پیاوەکە هەر لە تەمەنی خۆیەوە هێناوێتی بە جۆرێک لە لادێ و ئەفشانە هێناوێتی یعنی کاتێ جلێکی ڕێک لەبەرە کا خۆی تۆزێ ئیشێوێنێ ئەنجا ئەتوانێ بڕێ دوای چوار ساڵ پێ ساڵ دە ساڵ محاولەکردن ئافرەتەکە تاوا وەکو خۆی قبولی کرد تاو پێشتر کێشیانە ئێستا کێشیان نابێت تاوا قبولی کرد وەکو خۆی وە کاکە تۆ چۆن پێت خۆشە ئاوا جل لەبەرکە المهم لە بینیانە نەب ئەم جلە نەبێتە کێشێکی گەورەتر ڕێگەی جۆراوجۆر بێت یان لە ئەخیرا ئێمە تەکنیکمان هەیە بۆ هێنانە سەرڕێی ئەو کەسەی بەرامبەر بێتە سەر و شێواز بەڵام ئەبێ ئەوەش بزانین کە ئەمیش ئینسانێکە ئیرادەی هەیە عقلی هەیە هەستی هەیە دەقگرتن و دابوونەریتی پێوە هەیە پێویستە کات هاوسەرەکان هەوڵ نەدەن فۆتۆکۆپی ئەو وێنە خەیاڵیان لە هاوسەرەکانە دروستکەن بەڵکو خۆیان لە هەندێک شت ببورن کە کەسێکت خۆش ویست عادەتەن لە نوقسانەکانیشی ئەبوریت و لە کێشەکانیشی چاوپۆشیەکەیت و بە زمانی خۆشەویستی ڕاشی کێشی بۆ سەر ئەو شتانی کە مەبەست. دەست چاوتان خۆش بێ خوا. پرسیارێکی ترا تۆ ئەڵێ جیاوازی چینایەتی کێشە دروست دەکات ئەگەر ئەو دوو کوڕ و کچێک تریان خۆش بوێت ئەڵێ مەبەستم بەس پارە نییە بە شێوەیەکی گشتی. وەڵا هەم بابەتە بابەتێکی دابوونەریتە و بابەتێکی دینیشە یعنی دینیشی بەسەرا کراوە و هەندێک جار قانونیشە یعنی چۆن کاتێک گەڵێ لە دوو چینی جیاواز یەکیان زۆر دەوڵەمەنێکیان زۆر زۆر هەژار لە دینا وتراوە هاوکوفری یعنی ینی کەسێ بێنە لەگەڵ ئەوە بەڵام ئەم حاڵەتە ئێمە زۆر نمونەی کێسا دەرفەت نیە باسیکەین زۆر نمونەی واقعیمان بینیوە کە ئافرەتەکە زۆر دەوڵەمەند بووە پیاوەکە زۆر فەقیر بووە ئەو لە ئاستێکی خەڵکی ناوچێکی تر بووە ناوچێکی تر بووە بەس لەبەرەوەی خۆشەویستەکەیان ڕاستەقینە بوو توانی ویانە عقلانە خۆشەویستی و ڕێز لە بینی خۆیان دروست بکەن ژیانێکیان دروست کردووە یعنی تا کۆتایی سەر بە خۆشەویستی و بە ڕێکوپێکی و بە تەندروستی ڕۆژ بەڵام کێشەکە لێرە ئەوەیە کاتێ بیان و مشکلەکە لە چیایە جیاوازی چینایەتی جیاوازی ئاستی زانستی جیاوازی دارایی جیاوازی مەنتقە و دابوونەریت ئەمانە بیان ڕاستی ئەمانە بیانون کاتێک کە خۆشەویستیەکە نەما ئەم ڤایرۆسانە هەمووی سەر هەڵەدات. کە خۆشەویستیەکە هەبوو ئەمانە هەمووی داپۆش. ئەسڵەکە ئەوەیە کاتێک ئەتەوێت خێزانێکی بەختەوەر بنیاد بنیت چی بکە؟ خۆشەویستیەکە دروست بکە، درەختی خۆشەویستیەکە گەورە بکە، خۆی ئەمانە لەناو خۆیان یعنی قوت هەیە. چەند ئافرەتمان بینیوە هەتا کۆتایی تەمەن هاوسەرەکەی لەسەر جێگا بە شەلەلی بەخێو کردو بە خۆشەویستی و کاسبیشی کردووە، هەم دایک بۆ بە مناڵەکانی، هەم باوک بۆ مناڵەکانی، هەم پارەشی پیا کردو، هەم ڕێزی پیاوەکەشی گرتووە، هەتا لە دوای مردنەکەشی جلەکانی دانا و توتیەوە کراسی باوک. چەند پیاویشمان بینیوە کە ینی ئافرەتەکەی کەوتۆتە سەر جێگا، شەلەلی بووە، نەخۆش بووە، داماو بووە، با بڵێن بە زمانی کوڕان ئەڵێن ناشرین بووە، چەند دەم و چاوی سوتاوە، بەڵام تەمەنێک بە خۆشەویستی لەگەڵیان ناسەوی گرتووە. ئەمانە بە ڕاستیەکەی بیانن ئەساسی خێزان خۆشەویستیە. ئەگەر بە ڕاستەقینە دروست کرا ئەوانەی تر تێئەپەڕن، کە ئەمیش دروست نەکرا بەخوا هەزار ڤایرۆس و هەزار نەخۆشی تر سەر هەڵەدا ڕۆژان ژنجا هەر نەبێ نەبێ ئەڵێ کاکە من خەڵکی گەڕەکێکی دەوڵەمەنم، ئەو خەڵکی دەوڵەتی گەڕەکێکی شاریە، من خەڵکی من شەهادەکەم نازانم علمیە ئەو ئەدەبیە، من نازانم باوکم باپیرە گەورەم زاناتر بۆ لە باپیرە گەورەی، ئیتر شت سەر هەڵەدا کە خۆشەویستیەکە کێشەی تر بەس کە ئەمەیان هەبوو ئەوانی تر هەمووی خۆی داپۆشت. دەستان خۆش بێ یاخوا. دوو پرسیاری کردووە شەهێن خان، خۆزگە بە کوردی بینوسیایە. ئەڵێ دوو کەس جیا ئەبنەوە، بەڵام چی هۆکارێک هەیە دوای جیابوونەوەش هەر بیری یەکتری ئەکەن؟ و پرسیاری دووەمیش ئەڵێ هۆکاری مەسەلەن دوو کەس ئەڵێ 7 ساڵ پەیوەندیان هەبووە، شەیداییەکیان هەیە، دوای چەند مانگ کەچی جیا ئەبنەوە، بەڵام هەر شەیدایەکان هەیە، ئەی بۆچی جیا بوونەوە لە یەکتر؟ ئازدان مەسەلەی شەیدابوون ئێمە ینی پێشنیازی ئەوە ئەو شەیدابوونە ئەکتیڤ نەکەن حتا بە شێوەیەکی ڕسمی عقد ئەبەسێت. بۆچی؟ چونکە کەسی وا هەیە ئێستا هەمانە هەر لە سەردەمی کەپڵایەتیا بە یەکەوە شەڕە، کەواتە شەیدابوونەکەیان ئەکتیڤ کردووە و تیاشی نەماوە، هێشتا نەگەیشتونەتە حاڵەتی دەستگیران. کە ئێمە کاتێ هاوسەرگیریش بکەن لە داهاتووە ئەو ڕەسیدە ساڵ و نیوان نەماوە، یەکسەرە بێ بە دەستکرد دەست پێ بکەن، دەستکردیش زەحمەت. لەبەرەوە هەر لە ئەساسە ئەوانەی کە لە تەمەنی کەپڵایەتیە هەموو شتێکیان دروست کردو، من ناڵم دوای نەجاحەت ناهێنن، بەڵام نەجاحەتەکان سەرکەوتەکان زۆر زۆر کەمە بێ. بۆچی؟ چونکە ئەم هەدیە خواییان لە کاتی خۆیان سەرف کردووە، خەسار کردووە. ئەمە بەشێکیانە کە ئاڵی شەیداییان هەبێ. ئەمە پێ هەندێک جار ئینسان مقارنەی هەستی هەیە، یعنی بۆ جاری وایە بە کەسێک ڕازی نابێت، دوایی ئەم کەسە لە داهاتووە ئەچێ بۆ خەڵکی ترەگەڕێ، بۆ کەسی ترەگەڕێ، کە نا ئەبینی ئەوانەی تر هاوشانی ئەم نین، لە خەیاڵێ هەر ئەمێنێتەوە بۆ یەکەم جار، بەس تازە کاتەکەی بەسەر چووە. یان ئەڵێ جیا بنەوە شەیدایان بۆ یەکێ، بەڵێ بە یەک بە یەک کاتێک لە کاتەکانە کاکە هەر دوو ڕەفیقیش بن، دوو ڕەفیق بن، هەر فەتەیەک بەیەکەوە بن، دوای ماوەیەک بیری یەکتریەکەن، با خراپەشیان هەبوو بێت. لە جارێک لە جارەکان سۆزیان ئەکولێتەوە و چاکەکانی یەکتری و جوانەکانی یەکتری و خۆشیەکانی یەکتریان بیرەکەوێتەوە. بۆیە جاری وایە کە دوورەکەونەوە ئەنجا خۆشەویست دەبنەوە. ئەم حاڵەتانە هەیە. بەس ئێمە قسەکەی ئێمە لەسەر ئەوەیە لەناو کەژاوەی هاوسەرگیریە پێویستە کا خێزانەکان کوڕ و کچ ئەوەندە کارامە بن، ئەوەندە شارەزا بن، یعنی خێزانەکەی خۆیان وا تۆکۆ خۆشویست و پڕچێژکەن، پێویستیان بە خۆشویستی دەرەوە، پێویستیان بە خۆشی دەرەوە هەر نەبێت، هەر ڕاکەن و یەکسەر بۆ ماڵ. ئەڵێن ئەمە ژیانێکی نمونەیە، ژیانی نمونەیی نییە لە وڵاتی ئێمەیە. بڕۆن بپرسن بزانن چەند جۆر لەم بابەتانە هەیە. بەڵام کاتێ تۆ نمونە خراپەکان دێنە سەر سۆشیال میدیا، هەر عادەتی وایە، یعنی ئینسان یعنی لە سۆشیال میدیا هەموو سفەتە باشەکان دیاردە جوان و ڕازاوەکان کەمتر باز دەکرێت، بەس دەڵێ فڵان خنکا، فڵان کوژرا، فڵان لێی درا، فڵان سەری شکێنرا، ئەمانە زۆرەکەونە بەرچاو. بەڵام لە ژیانی هاوسەرگیریە کاتێ خۆشەویستی هەبوو ئیتر ناشرینەکان دیار نامێنن، جوانەکان دەرەکەون. دەست و چاوتان خۆش بێ یاخوا. ئەڵێ کاک دکتۆر لە کاتی ئاشکرابوونی درۆکی گەورە لەلایەن کەسی بەرامبەر لە دوای هاوسەرگیری کەشف ئەبێت، بۆ نمونە وەکو خیانەت، ئەم خۆشەویستیە نەما کەمە بۆ یاخود نەما چی بکرێت؟ ئێمە کاتێک کە ئەڵێین با بڵێن خیانەت لەلایەکەوە ڕووەدا ناتوانێت قبوڵی کەی جیابەرەوە. منەوە تۆ جیان چونکە جیابوونەوە یەکێکە لە چارەسەرەکان ناتوانانی قبوڵیکی لە ماڵەوە شەڕ مەکەن دوای یەکتری بکوژن یەکتری بسووتێن و مناڵەکانیش بە خۆتان بسووتێن بڕۆن جیا بن بەڵام ئەگەر ئەتەوێ لە بێکەوە بژین بە خۆشی بژین من ناڵێم من ئەم قسەی من ئەخوا نەخواستە قسە ها ڕەواجدان نییە بۆ ئەوەی کە خەڵک کاری خراپە بکات بەڵام ئەگەر ئەتەوێ بمێنیتەوە بە خۆشەویستی بمێنیتەوە ئەگەر ناتوانانی بە خۆشەویستی بمێنیتەوە بڕۆ جیا بەرەوە بۆی هەر یەکێکتان خی گەورە ڕێگەی خۆی پێ نیشاندا و لە شوێنی خۆی لە شوێنێکی تر یەکتری بگرن لە شوێنێکی تر ینی ژیانی خۆتان بگوزەرێت بەڵام شتی گەورە هەیە بەڵام بە دڵنیایی خەڵکی وا هەیە شتی گەورە هەیە بەڵام ئەم شتە گەورەیە بە هەمان طریقەی پێشوو بە هەمان شێوازی پێشوو کەسەکان ئەبێ لێ لێبوردنیان هەبێ هەموو کەسێک خاوە قابلی هەڵێ حتا لە هەر پلەیەکی زانستی و پیشەیی و ناوبانگا بیت قابلی غەڵەت کەواتە هاوسەرەکەش یەکێکە لەو کەسانە و هەندێک جاریش لەوانەیە خەتای هاوسەرەکەی بووبێ کە هاوسەرەکەی کەوتوتە هەڵەیەکەوە کاتێک ئێمە باسی درۆکەین ئەڵین درۆیەکی گەورە لە مناڵە ئەمە ئەم حاڵەتە زۆر دەرەکەوێت ئەڵین کاتێ مناڵەکە درۆکە کەواتە دایک و باوکێکی زاڵم و ستەمکار هەیە کە وای کردووە مناڵەکەی ترساندووە ناتوانێت بە سەراحەت قسەکەی دەربڕێ بۆیە درۆی کردووە کاتێ ئەڵێ هاوسەرەکە درۆیەکی گەورەی کردووە کەواتە تۆ هەموو ڕێگەکانت لێ بڕیوەتەوە گفتوگۆی خێزانی نییە بۆیە ئەو پەنای بردوتە بەر ئەوەی کە لە دەرەوە درۆی کرد ئەمانە لە ئەساسا ڕێک با ڕێکی کەینەوە با چاکی کەینەوە بۆ ئەوەی کە بتوانین یعنی ژیانێکی دنیا و هاوسەرگیری کە زۆرینەی زۆری ئینسانەکان لە ناو خێزانە یعنی خێزانەکان خێزانێکی بەختەوەر بێ ئارام بن تیا بحەسێنەوە لە ناویشیانە ڕاستی مناڵیش ئەوەیە بێت مناڵ دایک و باوکێکی ئەوێ یەکتریان خۆش زەردەخەنە بۆ یەکتری بکەن نەک شەڕ بکەن یان یەکتری بریندار بکەن و سوکایەتی بە یەکتری بکەن مناڵیش ئەمەی دەوێت لەبەرەوە یعنی هەموو کەسێک ئەوەیە بێت جا مادام تۆ ژیانێکی خۆش دەبێت کەواتە بێت تەسحی بۆ بدەیت ئەبێ هەوڵی بۆ بدەیت ئەبێ یعنی قبول کەیت هیچ شتێک قبوڵ نەکەی بتەوێت تۆ پیاوێکی مەلایکەت بێتە بەردەستت وەکو بۆ خانمەکە یا پیاوەکە ئافرەتێکی مەلایکەت بێتە بەردەستی ئەمە شتی وا نییە لە ژیانی دنیا هەمومان هەموو هەڵە و کەم و کورتیمان هەیە بەڵام لە یەکتری ئەبۆرین و عادەتەن چاکەکانمان خراپەکانمان داپۆشێت. دەستان خۆش بێ یاخوا کاک دکتۆر گیان هەندێک لە پرسیارەکان هەر دووبارن لە ئەسنای قسەکان و وێبینارەکەش جوابی داوەتەوە یەکێکتر لەوانە پرسیارەکەی زۆر دووبارە کردوێتەوە ئەڵێ هاوسەرم زۆر شت دەکات کە ئەزانێ من پێی تووڕە ئەبم بەس هەر ئەیکات بۆ نمونە هەنێک لە خزمەکانی لای ئەو بە خراپە باسمەکەن کەچی هەر قسەیان لەگەڵ ئاکات نازانم پرسیارەکەی چۆن بارەوە نەبێت ئەمە ئەگەر هاوسەری پێم وا بێ بەو بە شێوەی قسەکانی ئەڤین خان ئافرەتێکە بەڵێ تاقیکەرەوە بەڕێزم ڕێزی زیاتری بگرە ناچاری بکە خۆشەویستی بدات ناچاری بکە نەک ناچارکردن بە زۆر ئێمە سێ ڕێگامان پیشان نەوتمان ئەمانە ئەم سێ ڕێگایە واتای ڕێزگرتن ئەگەیەنی ئەم سێ ڕێگایش مەکە واتای بێ ڕێزیەگەی ئەم سیانە بۆ هاوسەرەکەت بکە زۆر جوانە دەستان خۆش بێ مانگێک مانگێک بەردەوام بە بزانێ ئەو کات بزانە ئەو کاتە ئەگۆڕێت یان بەڵام تۆ بەتەمای ئەو خۆی سروشتی بگۆڕێت تۆش لەسەر سروشتە لەسەر کارەکانی خۆت بەردەوام بی من نازانم کاری باشت کردوێت بە دڵنیایی هەموو دڵ هەموو هاوسەرێک بەڵام ئایا من قسەکەی من ئەوەیە ئایا ئەو سێ کارت کردووە کە نیشانی ڕێزن و ئەو سێ کارت نەکردووە کە نیشانی بێڕێزین ئەگەر ئەمانەت نەکردو بیکە نەتیجەکەی بیت دەستان خۆش بێخوا ئەڵێ هەنێ جار لە کاتی دەستگیرانداری خۆشەویستی دروست نابێت هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی چەند شتێکە یەکێک لەوانە کاتێک هاوسەرەکان دەکەونە تەمەنەوە بۆ نمونە لە تەمەنی سی ساڵی و چل ساڵیە هاوسەرگیریەکەن وردە وردە ئەو شەیدابوونیان expire بووە کەواتە هەر یەکەم دقە ئەگەر لە تەمەنی چ ساڵی هاوسەرگیریەکەی نابێ بە تەمەن شەیدا بوون بیت لە یەکەم دقەوە واقعیە کوڕەکە نقصانەکانی ئافرەتەکە بینی ئافرەتەکە نقصانەکانی پیاوەکە ئەبینێت بەڵام قبوڵیەکە یعنی جیاوازەکان قبوڵەکەن ئەو کاتە پێویستە هەر لە یەکەم دەقەوە دەستکەن بە دروستکردنی خۆشەویستی دەستکرد لە بینی خۆیان بۆ چکە expire ئەمە یەکێ لە ڕێگاکان کە هەر لەبەر ئەوەیە گرنگە لە پێش 25 ساڵیە کوڕان کچان هاوسەرگیری بکەن بۆی شەیدابوونەکان expire نەبێت. هەتا 30 ساڵیش active ببێ، لەوانەیە هەتا 35 ساڵی، بەس تر لە دواوە وردە وردە expire. دووهەمیان ئەگەری هەیە شەیدابوونەکەیان لەگەڵ کەسێکی ترا، لەگەڵ پەیوەندیەکی couple ایەتیە لەوێ سەرف کرد، بۆیە ئەمە هەدیەکە یەکجار کاتێک کە دێتەوە ئێرە نەما. ئەوەش یەکێک تر لە ڕێگاکان. یەکێک تر لە ڕێگاکان ئەوەیە بێڕێزیکردن و کاری خراپەی کەسی بەرامبەر شەیدابوونەکە کەمەکاتەوە. هەر لەبەرەوە پێویست ئێمە فێری کارامەیەکانی ژیان ببین، کارامەیەکانی قسەکردن، کارامەیەکانی هەڵسوکەوت، کارامەیەکانی ڕێزگرتن، بۆ ئەوەی ئەو کەسێک کە لە بەرامبەر ئیناسی ماوەیەکی کەمە خێرا ئەو شەیدابوونە بەهێز کات، کەمی نەکات. دەستان خۆش بێخوا. ئەڵێ چی وا کات کاتێک ئافرەت ستایشی هاوسەرەکەی دەکات، کەچی ئەوە لەوە بەدوا بە منەتەوە ئەو کارە ئەکات و بەخۆی معجیبە، چی وا ئەکات ئەم پیاوە بەم شێوە ڕەفتارەکە؟ ئازیزەکانم ئەوە ئەوەی کە باس ئەزانین چۆنە، ئەم حاڵەتە هی یەکجار و دووجار نییە. جار پەیوەندی دوو هاوسەر ناتەندروست، کە ناتەندروستە کێشیان زۆر بووە، خۆشەویستیان کەمە، بێڕێزیان بە یەکتری کردووە. بەڵێ یەکەم جار کە هاوسەرەکە ئەیەوێت کە چووە ماڵەوە ئافرەتەکە کە وتی پیاوەکە بەڕاستی تۆ بەخشندەی، یەکسەر ئەوێ ئەویشی تر بوێتەوە بە ئەو کوڕی کە هیچ بێڕێزێکی بەرامبەر نەکراوە. نابێ ئەمێ بە یەکەم دەقە دروست نابێت، ئەمە کاتی ئەوێت، بە کاتێک زۆر خراپ بووە پێویستەکە تۆش هەوڵێک بدەی هەتا کات، ناڵێم بە 10 ساڵ خراپ بووە تۆش بە 10 ساڵ چاچی کەەوە، بەس بە 10 ساڵ خراپ بووە بە شش مانگ تحمل کە هەتا چێت و شوێنی خۆی. ئەمە بە یەک ڕۆژ و دوو ڕۆژ نابێت. بەڵێ یەکەم ڕۆژ هەڵێ ئەڵێ بەڵێ ئەو خۆی لە خۆی لە تۆ تۆڕێ، ئەڵێ تۆ ڕاستەکەی بەخشنی، ئەڵێ بەڵێ من هەر بەخشندە بووم لەسەر تۆ خراپ و بەرامبەر کردووە. ئێجاری یەکەم تحمل کە ئەمە ئەوێ وەکو پاراسیتۆڵەکە زەحمەتە. ئەمە چ بڵێ پاراسیتۆڵەکەی بیت یەکسەر هاوسەرەکە کاچی تۆ سێرێک ئەمە زەحمەتە لە پەیوەندی و کارامەی و پەیوەندیە کۆمەڵاتیەکان. هەر شتێک خراپ بوو کاتی ئەوێت تا چاکە بێتەوە، هەر برینێک خەڵک هەبوو کاتی ئەوێت تا ساڕێژە بێتەوە، کولانتەوە جارێکی تر درەنگتر ساڕێژە بێت. ئێمە برینەکانمان زۆر زۆر کولانۆتەوە، ئێستا ئەمانەوێ یەکسەر بە ماڵخانێ چاک بێتەوە، چاک نابێتەوە. بەڵام تحمل کەن، لەسەر کاری باشی خۆتان چاک بن، بە چاکەی خۆتان هاوسەرەکەتان بێن نەژێر ڕکێف کۆڵ مەدەن، چونکە ئەمە ژیانی تۆیە. ئەگەر ئەتوانی لێ لێ قوتار بیت و بڕۆی بەلای ژیانی ترەوە بڕۆ، بەڵام ئەگەر ئەمە ژیانتە خۆشی کە. معقول نییە کەسێک لە خانوویەکە بژی، یعنی هەر هاوس لە خانوویەکە ژێگەر بۆیاخەکەی تێک چوێ سەر چاچیەکاتەوە، بۆیاخیەکاتەوە. کوردەواری ئەڵێ بزن بۆ شوێک شوێنی خۆی خۆشەکە. بەس ئێمە لە ژیانی هاوسەریە لەوانەیە 50 ساڵ تەمەن خۆی چاک نابێت، ئێمە چاچی. دەستان خۆش بێ یاخوا. نازانم بەڕێزە ئەڵێ چەند جارێ پرسیارم ناردووە وەڵام نییە، وەڵای پرسیارەکەم نەبینیوە. باوکی کەریمە، باوکی کەریمە ئەڵێ نازانم پرسیارەکەتان ببورن ئەگەر ببینم زۆر ئەگەر بارک نەبێ جارێک تر پرسیارەکە دانێتەوە لە ئەخیرەوە ئەیبینم. ئینشاءڵڵا لە خزمەتیا بین. یەکێک تریش ئەڵێ ئەڵێ پەروەردەی مناڵ پێش هاوسەرگیری دەست پێ ئەکات، چکانێ هەنێ لە زانانی دەروونناسی ئەڵێن پێش هاوسەرگیری، ئایا وایە؟ خۆی ئەمە هەمووی بەیەکەوە. بەڵێ پەروەردەی هاوسەری، پەروەردەی مناڵ بەشێکی لەوەیە کە تۆ دایکێکی باشی بۆ هەڵبژێری، باوکێکی باشی بۆ هەڵبژێری، ئەمە بەشێکە لە پەروەردەی مناڵ. بەس ئەم دایک و باوکە باشە نمونەیە نین لە واقع، ئەمە ئەبێ یەکتری چاک بکەن. هەندێک لە ئافرەتەکان باوک پیاوەکان چاک بکەن، هەندێک لە ئافرەت هەندێکش لە پیاوەکان ئافرەتەکان چاک بکەن. ئێ ئەوە بەشێکێتی لەوە کە ئامادەکاری کراوە. ئینجا هاوسەران لەوەی کە لە مالیزیا هەیە پێش ئەوەی هاوسەرگیری بکەن فێری ئەوەیان ئەکەن چۆن پەروەردەی مناڵ، چۆن ئامادەکاری بکەن بۆ هێنانە دنیای مناڵ. ئەوە بەشێکی لەوە. بەڵام تۆ بەتەمای کە مناڵەکە بوو ئینجا ئەو کاتە بچیت کتێب بخوێنیتەوە خۆل ببینی، ئێوە زەحمەتە ئەو کاتە. ئەو کاتە وەندە مەسئولیات زۆر ئەبێت فریای ناکەویت، ناچار بی بەڕێوەی. بەڵێ وابزانم. بەڵێ سپاسەکەم. چەند دقەیەک ماوە زیاتر بخوێنم؟ فەرموون ئەمن لە خزمەتام. زۆر سپاس. ئەڵێ ئەگەر پیاوەکە تەبعی هەستیاری هەبێت هەندێک لە هەڵەکانی چۆن پێ بوترێت؟ طبعی هەستیاری هەبێت بەڵێ بە تەئکید باسمان طبعی هەستیاری هەمومان هەستیاریمان هەیە ڕێگەی سەندویچمان باس ڕێگەی سەندویچ بە خۆشەویستی دەست پێکی بە ڕەخنەیەکی بە ئەدەبانە خۆشەویستیکی تێکە بەسەرا ئەو کاتە کەسەکە هەست ناکە ڕەخنە و لێگرت و بێڕێزی لێکردووە پێوەتی ڕێگەیەکی ئاسانە و تەکنیکی تر زۆرە خەڵکەکان لێستا دەرفەت نییە ئێمە دەستین بە ینی تەکنیکی زیاتر چکە هەر تەکنیکێک لانی کەم ساعت سێ چارێکی بە ئەگەر مامۆستا پێم وابێ ئەو مامۆستا بەڕێزی ئەڵێ سێ جار پرسیارەکە نووسیوە بە لاتینی نووسیوێتی. وەڵی جا کەوتوتە خوارەوە مەگەر دانە دانە بێم تاوەکو لە خوارەوە ئەڵێ چی بەرزان دێت ڕەنگە بە تایبەت بۆ جەنابتان هاتبێ بۆ من ناتبێ نا بۆ هەمویانی ناردووە ڕۆڵ و پێگەی ئافرەت جیاوازن کە داواکاریەک ئەوە نییە بڵێ وەڵی نازانم زۆر بۆم ناخوێندێتەوە عەزێت بە ئینگلیزی نووسیوەتی کور پیت باواجی کەریم باواجی کەریم باواجی کەریمە باواجی کەریم عەزێت نەبێ بخوێنیتەوە ڕۆڵی پێگەی پیاو پیاو ئافرەت ڕۆڵ و پێگەی پیاو ئافرەت جیاوازن تەواوکاری یەکترن و ئەوە نییە بڵێ پیاو گرنگترە یان ئافرەت بەڵێ بینینە زۆر گرنگە بەڵێ بەڵێ بە تێکیت ئەڵێ چی ئەڵێ ڕۆڵ و پیاوە هین ینی لە خێزانە ئەوە نییە کەسێک گەورە بێ و کەسێک بچوک بێ یعنی هەر یەکە و کاتی ئێمە ئەڵێن ڕۆڵی تەواوکاریە کاتی ئێمە ڕێکخراوێکی ژنان دروست دەکەین ئەگەر لە بەرامبەر ڕێکخراوێکی پیاوانی دروست خۆ ئێمە لە جەنگا نین ئەمە ئەم دوانە بۆ یەکتری دابنیشن جا دوای یەکێکی ڕێکخراوی مناڵ دروست دەبێ ئیکا بە گژی باوکەکان جا ڕێکخراوی کچەکان دروست دەبێ کا بە گژی براکەیە ئەمە کاک ئەمە خۆ جەنگ نییە ئەمە خۆشەویستیە ئەمە لە ماڵەوەیە ئەمە بێت تەواوکاری یەکتری بن لەبەر ئەوە کاتی ئێمە باسی خۆشەویستیەکەین باسی ئەرک و مافمان نەکردووە جاری وا هەیە دە ساڵ پیاوەکە هەموو تەسڵیەک دەدا هەموو ئیشێکەکە ئافرەتەکە لەسەر جێگاکە کەوتووە ناڵێ بۆ من کردم تۆ نەتکرد نابێ ئەو گەیشتم حاڵەتە من من و تۆ تۆ کەواتە شیرازی خێزانەکە تێکچوو. دەستەکانتان خۆش بێ یاخوا بەڕێزێک ئەڵێ ئیزن هەیە بەدەنگ قسە بکەین وەڵی پرسیارێکی زۆر هاتووە مەگەر لە خولەکە ڕاوێژکاری کاک دکتۆرە گرن یانیش دواتر پەیوەندی بکەن کاک ساڵەکە مەگەر لە نووسین چونکە ئەوە هەشتا فرێ نووسینەکانیش نەکەوتین لەبەرەوە لاچێک گلیمان بێتە سەر فرێ نووسینەکان نەکەوتین وەڵامیان بدەینەوە جگەر دەنگی تێ بکەوێت لەوانەیە هەموو کەس هەموو بەڕێزی حەز بکا قسە بکا و زۆر داوای لێبوردنیان لێ ئەکەین دەستان خۆش بێ خوا ئەڵێ جیاوازی چیە لە نێوان حەز و خۆشەویستی؟ ئاخر دوو پرسیار وەرگرە مامۆستا عەتا گیان سپاسی بەشداربووانی دەکەین بۆی وەڵامی بدەینەوە ئەنجا دوایەوە کاتەکەی بەنسبەت ئێمە حەزەکەین لە خزمەتیانە بین بەڵام ڕاستیەکەی یعنی کاتەکەی درەنگ بۆ لەوانەیە هەندێک حەز بکەن هەر متابعەش بکەن و ئیلتیزامیشیان هەبێت. دەست چاوتان خۆش بێ خوا ئینجا ئەڵێ ئەگەر نازم پرسیارکەت بە ڕیزبندی بێڵە جیاوازی نێوان حەز و خۆشەویستی و عشق چێ نێوانی هاوسەرانە پێم وابێت و ئەشڵێ عشق بەڵێ ئەگەر عشقەکە بە مانای ئەمانە عادەتەن لە زمانەوانیە جیاوازیان نیە حەز عادەتەن بۆ بابەتە بایۆلۆجیەکان چێت خۆشەویستی بۆ بابەتە ڕۆحیەکان ئەچێت، عەشق بۆ مانای شەیدابوون ئەچێت. ئەگەر قسەکە ئاوا ڕاست بێت، کەواتە عەشق بە مانای شەیدابوون ئەوەی کە سەردەمی پێش هاوسەر یعنی سەردەمی دەستگیرانی و سەرەتای هاوسەرگیریە، ئەو دوانەی تریش هەردووکیان لە کاتی هاوسەرگیریە هەن، ئەوە تری هەر هەر هەمووشیان لە یەک کاتا کۆبێتەوە. بەڵام ئەگەر لە ڕووی زمانەوانەوە وەرگیکەینەوە بەو شێوازەی کە باسمان کرد. دوو پرسیار هاتوویان دکتۆرێکە ئەڵێ دکتۆر سەفینم لە نەخۆشخانی پار لە هەولێر پارە خۆشەویستی نیان بۆ نێوان خۆ هین هاوسەران ئەهێنێت پارە وەکو با بڵین ئەکرێت هۆکارێک بێ بۆ دروستکردنی خۆشەویستی یعنی بۆ نمونە تۆ دیاری پێدی بۆ سەخی تەبیعەتە بیت. یعنی خاوەنی نابیت، ئەمانە شتێکی باشە. هەر خۆشی لەوانەیە بێتە کێشە لە بینی هاوسەران. بۆیە دەوترێت ئەگەر پارە زۆر بە وریاییەوە مامەڵەی لەگەڵا نەکەیت، ڕێز و خۆشویستی خێزانی تێک ئەدات لە جیاتی ئەوەی چاک بکات. هەرچەنە لە کوردەواریا هەیە ئەڵێن کاسەی پڕ ئاشتی ماڵە، بەڵام ئەگەر ئەگەر بزانی چۆن هەڵسوکەوتی لەگەڵا کەی، ئەگەر نا ئەبێتە کێشە و گرفت بۆ بۆ هەردووکیان. لەبەرئەوە وەکو چەقۆیەک وایە چۆن مامەڵەی پێ ئەکەی. چەقۆ ئەتوانی میوەی پێ لەت بکەیت و خزمەتی پێ بکەیت و ئەشتوانی تاوانیشی پێ بکەیت. دەستەکانتان خۆش بێ. یەک پرسیار هاتووە گرنگە، ئەشتوانن باسێکی خولاکەی بەڕێزتان بکەن. ئەڵێ دکتۆر دانا بۆچی خولی هاوسەران و پەروەردەی مناڵان بە ئۆنلاین بەردەست نییە؟ ئەگەر بەڵێ وەڵام ڕاستەکەی ئێمە خولی ڕاوێژکاری خێزانیمان هەیە تا ئێستا بە ئۆفلاین کردومانە و خولی پەروەردەمان هەیە و پەروەردەش خۆی سێ ئاستە، ئاستی پەروەردەی مناڵ کە 25 سەعاتە، پەروەردەی نەوجەوان 25 سەعاتە، ڕاستکردنەوەی ڕەفتار 20 سەعاتە کە ئەمانە بە ئۆفلاین وتومانەتەوە. پەروەردەی ڕاوێژکاری خێزانیشمان هەیە 20 سەعاتە و هەر کارامەی خێزانیمان هەیە 12 سەعاتە. ئەمانەمان هەیە بە ئۆفلاین وتومانەتەوە، تا ئێستا نەمان کردو بە ئۆنلاین، بەڵام ئەمە دەرفەتێکە بۆ ئەوەی کە خەڵکێک نەیتوانیوە بۆ نمونە لە شارێکی ترە لەگەڵ ئەو کاتەیە گونجاو نەبووە، لە دەرەوەی وڵاتە کاتەکانی بۆی نەگونجاوە، ئیلتیزاماتی هەبوو. ئینشاڵڵا ئومێد دەکەین کە بتوانین لە داهاتووە ئەمانەش یعنی بەردەست بکەین، بە تایبەتی ئەو خولەی کە لە دوای ئەم وێبینارە ئینشاڵڵا لە ماوەی 15 20 ڕۆژی ترا بەردەست ئەبێت، بریتیە لە کارامەییەکانی کارامەیە خێزانەکان بۆ هاوسەران و ڕاوێژکاری خێزانی بۆ ئەو کەسانی کە یانوێ ژیانی خۆیان خۆش بکەن و یارمەتی خەڵکی بدەن. ئینشاڵا بەردەست دەبێت لە لە ڕێی مامۆستا عەتاوە ئەتوانین خۆتان ناونووس بکەن و ئەوانی کە ژمارە تەلەفۆن دانن پەیوەندی بکەن بۆ ئێمەش بتوانین خزمەتتان بکەین بە ئۆنلاین، لەگەڵ ئەوەی کە ئێمە خولەکانمان بە ئۆفلاین هەر بەردەوامە، بەڵام ئەتوانین کەناڵی ئۆنلاینیشی بۆ بکەین ئینشاڵا. ئینشاءاللە. ئازیزان و خۆشەویستان زۆر سپاسی کاک دکتۆرەکەین، هەم بە کاتیان هەم بە زانیاریەکانیان ئێمە دەوڵەمەند کرد. دەست و چاویان خۆش بێ و دەست و چاوی ئێوەی بەڕێزیش خۆش بێ کە ئامادە بوون و ئەم دانیشتنە زۆر گرنگەتان پێکهێنا. مژدەتان پێ دەین خولێکی زۆر گرنگ لەم بابەتە و تەکنیکەکانی ژیانێکی بەختەوەری هاوسەرگیری ئینشاءاللە ئەوترێتەوە لە ئاوات ئەکادیمی. تۆی بەڕێز لە هەر کوێکی ئەم دنیا بی ئەتوانی بەشداری بکەی لەگەڵمانە بی. زانیاری زیاتر ئینشاءاللە لە پەیجی ئاوات ئەکادیمی و گروپ و کەناڵەکانەوەیە و ناونووسین و نرخەکەش لێدا بڵاوەکەینەوە. دووبارە دەستان خۆش بێ کاک دکتۆر گیان، کاتمان گرتن، زۆر سپاس بۆ ئامادەبوون و مادەبوونیشتان. سپاس بۆ ئێوە مامۆستا عەتای بەڕێز بۆ ئاوات ئەکادیمی و سپاسی بێپایان و بەڕێز زۆرمان بۆ بەشداربووانی خۆشەویست و ئازیز کە بە ئامادەبوونیان گەوریان کردین. ئومێد دەکەین کە بتوانین بێتمان خزمەتێکی بچووکیان پێ بکەین و سوودمان لە پرسیارەکانی ئەوان وەرگرت و لە داهاتووشا ئەوەی کە پێمان پێ کەمتەرخەمی نەکەین. زۆر سپاس بۆ هەموو لایەک. دەستان خۆش بێ، خواتان لەگەڵ بێ ئازیزان. ئەمانتی خۆتان.